ئەو کاتتان باش بەڕێزان، خۆشحاڵین لە چالاکێکی تر لە شەوانی شەممە لەگەڵ ئێوەی بەڕێزین بۆ بابەتێکی تری گرنگ پەیوەست بە ژیانی هەمومان. وەک دەزانن ئەکادمیای مەگامایند پلس چالاکیەکانی لە سێ تەوەر چڕ کردوتەوە، ئەوانیش پەروەردە، ڕاهێنان، ڕاوێژکاری. پەروەردەش بە مانا فراوانەکەی ئێمە وەرمان گرتووە کە هەموو کایەکانی ژیان دەگرێتەوە. جگە لەو وێبیناری شەوانی شەممە کە ئەوەیان وەک دەیبینن 95مین دانەیە، 95مین وێبینارە کە شەوانی شەممە ڕێکمان خستووە، هەر جارێک لەسەر تەوەرێک چەند چاڵاکی و چەند بەرهەمێکی تری هەیە. یەک لەوانە چاپکردنی کتێب کە تا ئێستا پێنج کتێب چاپ کراوە لە لایەن ئەکادمیای مێگامایند پلسەوە کە ئەوە کتێبەکانن: وانەکانی ژیان بە ئینگلیزی و کوردیە، بەهێز بمێنەوە 365 ڕۆژ لە ساڵێکدا. ئەو سێ کتێبەی دواییش لەسەر پەروەردەیە کە 2000 ڕێنوێنی بۆ مامۆستایان، پۆلەکەت بەرەواش بکەوە، لەگەڵ 100 ڕێنوێنی بۆ وانەوتنەوە، کە ئەو سێ دواییان بە سوپاسەوە لەلایەن دەزگای فام بۆ پەخش و بڵاوکردنەوە چاپ کراون. جگە لەوە ئەکادمیای مێگامایند پلس فەرهەنگێکی ئەلکترۆنی هەیە کە بە خۆڕاییە، فەرهەنگی زار، لە بۆ هەردوو سیستەمی ئەندرۆید و iOS کار دەکات. فەرهەنگەکە لە ئێستادا ئینگلیزی کوردیە کە لە زمانی دایکەوە وەرگیراوە نەک لە زمانەکانی تر، لە لۆنگمانی ئەم با بڵێن فەرهەنگی لۆنگمانەوە وەرگیراوە. بەردەوام کاری تێدا دەکرێت. ئێوەی بەڕێز هەم دەتوانن سوودمەند بن تێدا، هەمیش دەتوانن سوود بگەیەنن بەوەی کە دوو بەشی تێدایە، بەشی feedback ی تێدایە، دەتوانن لە بۆمان بنێرن، هەروە بەشی زیادکردنی وشەی تێدایە. ئەگەر وشەیەک گەڕای تێدا نەبوو یان پێت وایە زەروریە کەسانێک بیزانێ، دەکرێت وشەکان لە بۆمە بنێری، بە فلتەری لیژنەی پێداچوونەوەدا دەڕەوە و دوایی ئیزافە دەبێت لە بۆ ئەو فەرهەنگە. ئەگەر لە هەر store ێک، لە Play Store یان App Store، زار Dictionary بنووسی، یەکسەر ئەو icon ە دەردەچێ و بە ئۆنلاینە و بە free یە، بە free ش دەمێنێتەوە. جگە لەوە ئەکادیمیا لە social media و لە تۆڕەکانی با بڵێن کۆمەڵایەتەکانی تر پێگەی هەیە، page ی هەیە، گروپاتی هەیە، وبسایتی تایبەت بە خۆی هەیە، وەک لەسەرەوە دیارە mmp.ac، کە بەرهەم و چاڵاکیەکانی پێشووی تێدایە لەگەڵ ڕاگەیاندن و ڕیکلامی ئەوانەی داهاتوش. هەروە page ی social media ی فەیسبوک مێگامایند پلس dot academy. کەناڵی یوتیوبی خۆمان بەکاردێنین بۆ بڵاوکردنەوەی هەموو بەرهەمەکانی تر. هەموو بەرهەمەکان لەوێدا بە خۆڕایی بەردەستن. لە ڤایبەر و وەتسەپ و تەلگرامیش گروپی تایبەت هەیە بە ئەکادمیای مێگامایند. ئەگەر ئەو QRF code ە scan بکەیت، دەتباتە ئەو گروپانە ئەگەر تا ئێستا ئەندامنی لە گروپەکە. هەروە بۆ هەر زانیاری زیاتر ئەوە ئیمێڵی فەرمی ئەکادمیای info یەکە @mmp.ac. هەروە ئەو ژمارەی لە خوارەوەش هەیە، هەموو هەم ژمارەی مۆبایلە، هەمیش ڤایبەر و وەتسەپ و تەلگرامی لەسرە بۆ هەر کارێکی تر. بەڕێزان، ئەو وێبینارەی ئەم شەومان تایبەتمەندی هەیە بەوەی کە بە هاوبەشیە لەگەڵ ڕێکخراوی تاگڤین ڕێکخراوە. بەڕێزان لەوێدا هاوکارمانن لە ڕێکخستنی ئەو وێبینارە. هەم کاک دکتۆر میوانی ئەم شەومان دامەزرێنەری ئەو ڕێکخراوەیە، هەمیش بەڕێزان لەگەڵمان بوون لەسەر خەت، بە تایبەتی خاتوو دکتۆرە لەیلا تاهر. وابزانم بەڕێز شیرین حەسەن وەکو بەرپرسی کارگێڕی تاگڤین حەزمان دەکرد ئەگەر بتوانێ بە کورتی ڕێکخراوەکە بناسێنێ، ئەهدافەکانی و چالاکیەکانی بخاتە ڕوو، سپاسی دەکەین. شیرین حەسەن غەڵەت نەبم لەگەڵمانە. سەلام هاوڕێیان، بەڵێ. بەڵێ مامۆستا، فەرموو. سپاس، زۆر خۆشحاڵم کە ئەو شەو لێرە لە گەرەنگۆ لەو meeting ەی بەشدارم. ئێمە وەکو ڕێکخراوی تاگڤین ڕێکخراوێکی. خێرخوازی و ناحکومینە. لە 21 شوباتی ساڵی 2021 ڕێکخراوەکە دامەزراوە لە سەر دەستی چەند دکتۆرێک، لەوانە دکتۆر سەڵاح و دکتۆر نەوشاد و دکتۆر شەنگ و هەندێک بەڕێزی تر. ڕێکخراوی تاژبین خۆی لە سێ بازنەی سەرەکی دەبینتەوە. هەر سێ بازنەکە بەڕای من سێ گرنگترین فاکتەرن لە کۆمەڵگای کوردیدا، ئەوانیش بازنەی تەندروستی، بازنەی پەروەردە و بازنەی کۆمەڵایەتی. هەرێک لەو سێ بازنانە لێدەر و ئەندامی خۆیانیان هەیە، ئیش لەسەر بوارەکەی خۆیان دەکەن. ئەوەی لێرەدا مە گرنگی پێدەدەین فقط ئەوەیە کە تا بتوانین یارمەتی ئەو ئەندامانە بدەین کە پڕۆژەیان هەیە، کە چاڵاکیان هەیە، کە سیمیناریان هەیە. ئەگەر چاڵاکێکی گچکەش بی لە هەر شوێنێک بی، مە پێمان خۆشە دەستیان بگرن، بە تایبەتی ئەو گەنجانەی کە تازە لە خوێندنیان تەواو کرد یان ئەوانەی هێشتا لە قۆناغی خوێندندان. بە کورتی باسی هەرسێ باسەکەتان بۆ دەکەم چونکە نامەوێت کاتتان زۆر بگرم بەڕاستی. یەکەم شت بازنەی تەندروستیە. لە بازنەی تەندروستی بازنەیەکی فراوانە بەڕاستی، زۆر ئەنداممان هەیە. ئەندام زۆرترین ئەندامەکانمان لە بازنەی تەندروستی خۆیان دەبینەوە بە حکومیەوەی سەرۆک و دامەزرێنەرەکان پزیشک بوون. بازنەیەکی زۆر زۆر فراوانە و زۆر کاراشە، بەڕادەیەک دەتوانم بڵێم زۆرترین ئیشی لەسەر بەشی تەندروستی کردیە لە هەموو ئەو شوێنانەی کە پێویستیان بە ڕاوێژی تەندروستی و پسپۆڕی تەندروستی هەبوو. خۆشبەختانە توانیومانە جێ پەنجەی خۆمان لە هەموو جێیەک بکەینەوە تا ئێستا. دووهەم بازنە بازنەی کۆمەڵایەتیە کە بازنەیەکە زیاتر گرنگی بە لایەنە کۆمەڵایەتەکەی کۆمەڵگا دەدەین. زیاتر دەمانەوێت لە ڕووی کۆمەڵایەتیەوە مە تاکەکان ڕاستی ئێمەش لەسەر تاک دەکەین، بەس ناشبێ کۆمەڵگا لەبیر بکەین، دواجار هەر تاکە کۆمەڵگە دروست دەکاتن. و بازنەی پەروەردە کە بەڕای من وەکو خۆم وەکو بەڕێوەبەری کارگێڕی ڕێکخراوی تاکبین یەکێکە لە گرنگترین بازنەکان. ساڵی ڕابردوو ئێمە زۆرترین سیمینارمان کرد لە مەکتەبەکان، خۆیان داوایان دەکرد. بەڕاستی سیمینار لەو مەکتەبانە دەکرا کە هەرێکە لەو مەکتەبانە کێشە و گیر و گرفتی خۆی هەبوو، بە تایبەتی ئەوان قۆناغی هەرزەکارین زۆر زۆر پێویستیان بە ئامۆژگاری و قسەی باش و قسەی خۆش و قسەی بڵێن هاندان هەیە، چونکە ئەوان لە تەمەنێکدا کەمتر گوێ دەگرن، زۆرتر قسە دەکەن. ئێمە وەکو ئەو سێ بازنەیەمان هەیە و بەستا حالیان بازنەی قوتابیانمان هەیە کە زۆر گرنگی پێدەدەین. ئەوانیش چەند قوتابیەکەن لە زانکۆ، چەند قوتابیەکی زانکۆن کە ئیش لەسەر بازنەی قوتابیان دەکەن. ئێمە پێمان خۆشە گرنگی بۆ بازنانە دەدەین و لەبەرەوە هیوادارم هەموو لایەک سوود لەو میتینگە ببینن. نازانم دەنگم هات هاوڕێیان؟ بەڵێ مامۆستا، دەست خۆشبی شیرین خان، زۆر زۆر سپاس. چی ترت ماوە؟ ببورە، من هیوادارم هەمووتان سوود لەو میتینگە ببینن، جێی ڕەزامەندی هەموو لایەکیش بێ. پێم خۆشە بەردەوام بم، ئەگەر پێم بەردەوام بووم هیوادارم، ئەگەر نا لاین بۆم خۆش خۆشحاڵ بووم دووبارە. دەستت خۆش بێ، زۆر زۆر سپاس بۆ ئەو ناساندنەی ڕێکخراوی تاکبین. ئینشاءاللە لە داهاتووشدا هەماهەنگیمان دەبێ، بەیەکەوە ڕەنگە کاری باشتر و جوانتریش دەتوانین پێشکەش بکەین. ئەمە زۆر زۆر سپاس، خۆشحاڵین ڕێزت بە هەیە. ناسینی ئێوە، سپاس بۆ ناساندنەکەش. ڕێزتان هەیە، لای ئێستا زۆر خۆش. زۆر زۆر سپاس دووبارە. بەڕێزان، چالاکیەکانی شەوانی شەمەی ئێمە کاتەکەی 90 خولەکە، عادەتەن نیوەی کاتەکە تەرخان دەکەین بۆ میوانی ئەم شەوە، قسەکانی خۆی تێدا دەکات. دوای ئەوە پرسیار و سەرنجەکانی ئێوەی بەڕێز وەردەگرن. ئێوە دەتوانن بە سێ شێوە لەگەڵمان بەشدار بن. یەک، لەو زوومە chat box هەیە، دەتوانن پرسیارەکانتان لەوێ دابنێن، ئێمە دوای ئاراستەی دکتۆری بکەین. دوو، ئەگەر ویستت قسە بکەی، ئیعازی دەست بەرزکردنەوە هەیە لە کۆتاییەکەی لە reactions هەیە لە خوارەوە، دەستت بەرز دەکەیەوە. بەڵام دوای ئەوەی کە قسەکان تەواو بوون، ئەو کاتە ئێمە بەو سڕەیە کە دەست بەرزکردنەوەکان هەیە ڕێگە دەدەین مایکەکانتان بکەنەوە بۆ ئەوەی قسەی خۆتان بکەن. هەوڵ بدەن سەرنجەکان یان پرسیارەکان بە تایبەت بن بە تەوەری ئەمڕۆ. هەروەها بۆ ئەوانەی کە نەیانتوانیوە لەبەر هەر هۆکارێک لە زووم لەگەڵمان بەشدار بن، ئێمە ڕاستەوخۆ لە پەیج و گروپی ئەکادمیای مێگامایند لە فەیسبوکیش بە زیندی دەگوازرێتەوە. ئەوەی لە فەیسبوک لەگەڵمانە دەکرێت لە comment پرسیارەکەی بنووسی، ئێمە لە کۆتایی دەیگوازینەوە ئێرە برادرانمان لەگەڵە. بۆ ئەم شەو بەڕێز کاک دکتۆر سەڵاح. حەسەن یوسفمان داوەت کردووە کە پسپۆڕی نەخۆشیەکانی دڵە بۆ ئەوەی باسی ئەو بابەتە بکە، تیشک بخاتە سەر نەخۆشیەکانی دڵ بە شێوەیەکی گشتی، هۆکارەکان، لەوانەش گرنگتر هەم خۆپارێزی ئەگەر هەیە، هەمیش چارەسەر ئەگەر لە ئێستادا بەردەستە. بەڕای ئێمە بابەتێکی زۆر گرنگە لەم ڕۆژگارەدا، چونکە دەبینین ڕێژەی نەخۆشیەکان بە شێوەیەکی زۆر زیادی کردووە. هەرچەندە کاک دکتۆر سەڵاح زۆر لەوە ناسراوترە، ئێمە بە چەند خاڵێک بیناسێنین، بەڵام هەر زۆر زۆر بە کورتی حەزیشی خۆشی حەز لێ بۆ هەر بە کورتی زیاتر باسی بکەین. مامۆستایە لە زانکۆی هەولێری پزیشکی لە هەولێر، هەروەها وەکو مامۆستای با بڵێن visiting lecturer لە زانکۆی کوردستان لە کۆلیژی پزیشکەکەی ئەوێن دەرێ، لە سنتەری دڵ لە هەولێر لەوێندەر کار دەکا، هەروەها دامەزرێنەری ڕێکخراوی تاکڤینیشە کە بۆ پەرەپێدان و بۆ هاوکاری مرۆیی دامەزرانوە. خزمەتێکی زۆر باشی کردووە هەم لە ڕێگای ئەو چالاکیانەی کە وەکو پزیشک دەکا، هەم وەکو پیشەکەی خۆی خەڵکێکی زۆر سوودمەند بوون تێدا. ئێمە بە سوپاسەوە کە داوەتمان کرد و قسەمان لەگەڵ کرد بە خۆشحاڵیەوە، هەرچەندە زۆر سەرقاڵیشە دەزانین بە ئیش و کارەکانی، بەڵام بە سوپاسەوە ڕەزامەندی دەربڕی کە لەگەڵمان بێ ئەم شەو لە خزمەت ئێوەی بەڕێز بێ بۆ هەم ڕوونکردنەوانە و هەمیش بۆ وەڵامدانەوەی پرسیارانەی کە ڕەنگە پێڕابگەن بە پێی ئەو کاتەی کە لە بەردەستمانە. هەروە دەرفەتێکی باشیش بوو بۆ ئەوەی برادرانی تاکڤین بناسین، ڕێکخراوی تاکڤین بناسین، هەتا دواتر بزانین کە لە کوێدا دەتوانین بەیەکەوە کاری هاوبەش و خزمەتی هاوبەش پێشکەش بکەین. من لە سەرەتاوە سوپاسی کاک دکتۆر سەڵاح دەکەم، دوایی ئەو تیمەی کە لەگەڵی بە تایبەتی دکتۆرە لەیلا لەگەڵمانە لەسەر خەت لەمێژە، هەروە بۆ شیرین خانیش کە ئەو پێشەکیەی پێشکەش کرد دەربارەی بەشەکانی. کاک دکتۆر جەنابت ئێستا co-host ی، دەتوانی ئەگەر slide ت هەیە، دەتوانی ئەگەر slide شت هەیە share ی بکەی و دەست پێ بکەین ئینشاءاللە. ئێستا ساعت 9:13 دقەیە. تەواو. دەست خۆش دکتۆر و مامۆستای بەڕێز. وابزانم slide ەکە share کرابوو لای ئێوە، بەڵام ئەگەر وابێ ئەتو بەس ئەگەر بەس یەک slide ە ئەوە title ەکە بوو، ئەگەر شتی تر هەیە ئەگەر نا ئەوە دێنینەوە. نا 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 slide ی ترم هەیە، بەس دیارە ئێستا share ی دەکەم مادەم وامزانی ئەوە تەواوی با بڵێن بەرنامەکەیە، بەڵام ئێستا ئەمەیانە نازانم هاتە سەر شاشە. تا ئێستا نەهاتووە دکتۆر لای ئێمە. تەواو ئێستا share ی بکەین. ببورە من خۆشحاڵم تەبعەن سوپاستان دەکەم کەوا ئەو دەرفەتەتاندا ئەو باسەی کە خۆمان دەکەین و ئیدعای دەکەین دەمانەوەی هاوکاری تاک بین، دەرفەتتان دا بە ئێمە کە بە هەماهەنگی بتوانین چەند تاکێکیش بی بتوانین سوودیان پێ بگەینین لە ڕێگەی ئەم Zoom meeting ەی. دەست خۆش دکتۆر، ئێستا شاشەکەت دیارە، بەس ئەگەر PowerPoint ەکە بکەیەوە ئێستا شاشەی Zoom ەکەی تو دیارە لە لایمە. ئەی ئێستا؟ تا ئێستا لای من هەر ئەوەیە شاشەی Zoom ەکەی جەنابتە. ئێستا دەم ئەگەر ئێستا share ی بکەوە، بەس ئەو جارە PowerPoint ەکە کرابێتەوە ئەوی share بکە هەموو screen ەکە. تەمام ئەمە وابزانم ئەمەیان ئەم جارێ. بەڵێ ئەوە تەواو ئێستا تەواو دکتۆر. تەمام. دووبارە دەست خۆش، هیوادارم بتوانم لێرە سوودێکی کەمێش بی ببەخشم بەو گوێگرانە. وەک باست کرد من پزیشکم لە سەنتەری دڵ، داوام دەکەم کاری قەستەڕە و نەخۆشیەکانی دڵ، و وەک باس دەکرێ و وەک دەزاندرێ وەک زانست سەلماندوویەتی نەخۆشیەکانی دڵ یەک لە زۆرترین و باوترین و گرنگترین هۆکارەکانی نەخۆشی و مردنی مرۆڤیشن، فە بۆیە پێم خۆش بوو بەشدار بم چەند زانیارێکی کەمیش بێ بدەم بەو گوێگرانە. بە گشتی نەخۆشیەکانی دڵ دابەش دەکرێ بەسەر نەخۆشیەکانی خودی دڵ وەک ماسولکە و پەردە و زمانە و کارەبای دڵ لەگەڵ نەخۆشیەکانی سووری خوێن دەڵێ cardiovascular بۆڕێکانی جەستە، خوێنبەر و خوێنهەرەکان. بۆیە دەتوانم بە کورتی جارێ باسی نەخۆشیەکانی خوێنبەر و خوێنهەرەکان بکەم، دوایە دەتوانم بێمەوە بە. تێر و تەسەل زیاتر باسی خودی نەخۆشیەکانی دڵ دەکەم کە باوترن لە نەخۆشیەکانی بۆڕێکانی خوێن. نازانم دەنگەکەم وازحە یان نا. بەڵێ کاک دکتۆر زۆر وازحە، ڕسمەکەش دیارە و دەنگ. زۆر باشە. وەک زانراوە لە لای ئێمەوە سووری خوێن لە دوو بەش پێکهات، یان با بڵێم بۆڕیەکانی خوێن لە دوو بەش پێکهاتوون، خوێنبەر و خوێنهێنەرەکان. بەو قسەی کە گوتمان کە نەخۆشیەکانی دڵ نەخۆشیەکانی بۆڕیەکانی خوێنێش دەگرێتەوە، بۆیە ئەو هەر نەخۆشیەک لە خوێنبەرەکانی جەستە بدا کە ئەم سوورانەنە ڕەنگیان کراوە لەگەڵ یان خوێنهێنەرەکان بکا کە بە ڕەنگی شین دائیمەن ڕەنگ دەکرێن کە ئۆکسجینی کەمتر تێدایە، هەر نەخۆشیەک لە خوێنبەر و خوێنهێنەرەکان بدرێ دەگرێتە ئەو گروپەی کە یان ئەو جۆرە نەخۆشیانەی کە پێ دەڵێن نەخۆشیەکانی دڵ و سووری خوێن. نەخۆشیەکانی خوێنبەرەکان بە گشتین کە باون و ناسراون داخرانی خوێنبەرەکانە بەهۆی چەوری نیشتن لە ناویانە. خوێنبەرەکانی دەماغ دەبنە هۆی جەڵتەی دەماغ، خوێنبەرەکانی جەستەی دەست یان با بڵێین دەست ئەگەر داخرێن دەبێنە هۆی داخرانی بۆڕی خوێن و هەندێک جار گەنگرین لە دەست، بە گشتی زیاتر لە قاچەوە زیاتر بۆڕیەکانی خوێنبەر دەگیرێن. چەوری نیشتن بە گشتی لە خوێنبەرە. کان زۆر ناسراوە و باوترین نەخۆشییەکانی خوێنبەرە، زۆر بڵاوە و لە خوێنبەرەکانی دڵیش دەدرێ کە ئەو باوترین نەخۆشیەکانی دڵە دوایە بە زیاتر باسی دەکەم. بەڵام خوێنبەرەکان بە گشتی لە هەر بەشێکی لەش ئەگەری وەیان هەیە چەوریان لە ناو بنیشێ و هۆکەرەکانی چەوری نیشتن لە خوێنبەرەکان بە گشتی تەقریبەن گشتگیرن وەک تەمەنە، ڕەگەزی نێرە، جگەرکێشە، فشاری خوێنە، شەکرەیە، تەمبەڵییە، زۆرخواردنە، قەڵەوییە، ئەمانە بۆماوەنە، چەوری خوێنە بەگشتی، ئەگەر ئەمانە هۆکارەکان چەندە زۆر بن ئەگەری چەوری نیشتن لە خوێنبەرەکان زۆر زۆرە و هەر خوێنبەرێک بێ، ڕاستە چەوری نیشتن لە خوێنبەرەکانی دڵ زیاترە لە خوێنبەرەکانی تر، بەڵام مانای وەنیە خوێنبەرەکانی دڵیش چەوریان لێ نانیشێ بە تایبەتی خوێنبەرەکانی مێشک کە زۆر کەس دەڵێن جەڵتەی مێشکی لێداوە بە هۆکاری وەی کە پزیشکانی دڵ زیاتر کار لەسەر خوێنبەرەکانی دڵ دەکەن، بۆیە خوێنبەرەکانی شوێنی تر پزیشکی تایبەتمەندی تر کاری لەسەر دەکا وەک پزیشکی پسپۆری دەماغ زۆر جار کە جەڵتەی مێشک لی دەدا کە هۆکارەکەی زۆر جار داخستنی ئەو خوێنبەرانەیە بەهۆی چەورییەک لە ناوی کە نیشتبێ، بۆیە ئەوە زیاتر ئێستا پسپۆریەکە بەرەو مێشک و دەماغ چوە یان ئەوانەی کە قاچەکان دەگیرێ هەندێک جار لە نەبوونی پزیشکی پسپۆری خوێنبەری با بڵێین پەلەکان ناچار پزیشکانی دڵ ئێمە هەندێک جار دەستکاری ئەو بۆریانە دەکەین و بۆیان دەکەینەوە بە هەمان شێوازی کە بۆڕی دڵ دەکەینەوە ئی دەستیش بە هەمان شێوە. ئەمە یەک لە باوترین نەخۆشیەکانی خوێنبەرە. یەک لە باوترین و پاش ئەو کە نەخۆشیەکانی خوێنبەر دێ فشاری خوێنە یان پەستانی خوێن. پەستانی خوێن بە گشتی زیادبوونی ئەو پەستانەیە کە لەناو خوێنبەرەکان دێ. پەستانی خوێن خۆی بە خۆی هۆکارێکە بۆ دروستکردنی برینێک لە ناو بۆڕێکانی جەستە بە گشتی و بۆڕێکانی دڵ یان مێشک و تەقینیان کە دەبێتە هۆی جەستەی با بڵێین جەڵتەی دڵ بەداخەوە یان جەڵتەی دڵ یان تەنانەت داخستنی بۆڕێکانی قاچ واتە فشارێکی زیاتر لە توانای بۆڕیەکان بەناو بۆڕێکاندا بڕوا پێی دەڵێن زەخت یان با بڵێن هەستانی فشاری خوێن ئەوە زیاتر با بڵێن کار دەگاتە سەر ناوپۆشی بۆڕێکانی خوێنبەر و دەکرێتە هۆی ئەوەی کە چەوری لە ناوی بنیشێ و بە کاتەوە ببێتە هۆی جەڵتەی ئەو ئەندامەی کە خوێنی بۆ ناڕوە ئەوەش زۆر زۆر باوە لە ناو کۆمەڵگا بەڵام خۆی بەخۆی پەستانی خوێن یان هەستانی فشاری خوێن دەتوانێت بڵێ ببێتە هۆکارێک بۆ جەڵتەی مێشک و دڵ یان داخستنی بۆرێکان بە گشتی تەنانەت لەسەر گورچیلە یان هەر موولوولە خوێنێک بێ بەڵام خۆی تەنیا هەستانی خوێنە یان پەستانێکی زیاترە کە دەبێتە هۆکار بۆ نەخۆشیەکی تر کە دەڵێن چەوری نیشتن. ئەو دوو نەخۆشیە لە خوێنبەرەکان بە گشتی زۆر باون، هەندێک جار پەستانی خوێن یان چەوری نیشتن دەبێتە هۆی دەرپەڕینی دیواری ماسولکەی خوێنبەرەکان، ئەم نەخۆشیانە کەمن، نەخۆشیە زگماکەکانی با بڵێن خوێنبەرەکان یان هەوکردنی ناوپۆشی خوێنبەرەکان، ئەوانە بە گشتی بەڕاستی زۆر کەمن لە خوێنبەرەکان ڕوودەدان، بۆیە وەک پزیشک ئێمە باس ناکەین بۆ کۆمەڵگا ئەو نەخۆشیە بڵاوانە پەستانی خوێنە لەگەڵ چەوری نیشتنە کە بە هۆکەرەکانی باسمان کرد زۆر بڵاون لە خوێنبەرەکانی جەستە و هەر خوێنبەرێک ئەگەری هەیە دووچاری ئەم گرفتە بێ لە نیشتنی چەوری کە چەوریەکە دەنیشێ لەگەڵ کات ئەم چەوریە زیاتر ناوپۆشی بۆرێکە دادەخات یان. ڕێڕەوی خوێن دادەخات بۆ ئەو ئەندامەی کە خوێنی بۆ دەبا. وەک دووبارە دەڵێینەوە ئەگەر خوێنبەری مێشک چەوری لەسەر نیشت ئەوا خوێن کەمتر بۆ مێشک دەڕوا، ئەگەر هی دەست بێ کەمتر بۆ ئەو دەستە دەڕوا کە بۆی دەڕوا کە خوێنی پێ دەدا. ئەگەر چەوریەکە سەبر سەبر نیشت ئەمە کەمی خوێنی دەدرێتێ، بەڵام ئەگەر ئەو پارچە چەوریە تەقیەوە لە کاتێک ئەوە دەبێتە هۆی جەڵتەی ئەو ئەندامە وەک مێشک، بۆیە تەسکبوونی بۆڕی مێشک ی خوێنبەری مێشک جەڵتە نییە، تەنیا کەمی خوێنە بۆ مێشک، لەوانەیە نیشانەکانی زیاتر سەرسوڕان و ماندووبوون و گێژبوون بێ، بەڵام جەڵتەی مێشک وەک بڵێ تەقینی ئەو پارچە چەوریەیە و داخستنی تەواو و پێی دەڵێن جەڵتە و بەشێکی مێشک لە کار دەکەوێ، یان جەڵتەی دەست یان قاچەکان کە دەڵێن قاچیان ناچار بڕیەوە چونکە بۆڕی خوێنبەرەکە لە کار کەوتبوو. بەگشتی ببورە قەتعت دەکەم بەس سلایدەکانت ناڕۆیە هەر لە سلایدی یەکەم هەر لە سلایدی یەکەمە جارێ بەس باسی خوێنبەر و خوێنێرەکان دەگوتم نەوەک خوانەخواستە تەواو نا من لەگەڵم بۆیە بەگشتی ئەمە نەخۆشیەکانی خوێن بەرەکانن بەگشتی کە ئەم سوورانن خوێن هێنەرەکان لەلایەکی ترەوە کەمتر دووچاری نەخۆشی دەبن چونکە کاریان بەس گەڕانەوەی خوێنە و نابنە هۆکاری جەڵتە چونکە خوێن دەگەڕێننەوە خوێنبەر دەبتە جەڵتە چونکە پێویستی لەش بە خوێنی ئۆکسجینە ئەگەر بگیرێ ئەم شوێنە لە کار دەکەوێت بەڵام گەڕانەوەی خوێن ئەمە تەنیا بۆ ئەوەیە ببێتەوە ئۆکسجین لە ناو سییەکانەوە. ئەگەر خوێنهێنەرەکان داخرێن، ئەوا جەستە تەنیا دەئاوسێ لەو شوێنەی داخراوە. بە گشتی خوێنهێنەرەکان کەمتر دادەخرێن، تەنیا لە قاچ لە لە پەلەکانی خوارەوە دەڵێن خوێن لە ناو قاچی مەیوە، ئەویش لە هەندێک هۆکاری بۆماوەییە کە نەخۆشەکە زیاتر خەستی خوێنی زیاترە یان دانیشتنێکی زۆرە، خەوتنێکی زۆرە، نەخۆشێک جەڵتە لێی داوە لەسەر جێ کەوتووە ناتوانێت قاچی بجولێنی، ماسولکەکانی قاچی وەناکا خوێن هێنەرەکان خوێن بگەڕێننەوە دڵ، بۆیە خوێن لە ناو خوێن هێنەرەکان دەمەیێ، یان هەوکردنێکی جەستەیە، بەکتریایەکە، شتێکە، ئەم خوێن هێنەرانە کە خوێن لە ناویان دەمەیێ پێیان دەڵێن deep vein thrombosis، مەیینی خوێن لە خوێن هێنەرە گەورەکان. بە گشتی مەیینی خوێن لە خوێنهێنەرە گەورەکان زۆر ترسناک نییە، بەڵام ترسی وەمان هەیە پارچەک لەو خوێنە مەیینە بێتە ناو دڵ و بچێ شا خوێن بەری با بڵێن ئەوەی کە دەداتە با بڵێن سییەکان ئەوێ داخرا. هەر ئەو ترسەی هەیە پێ دەڵێن pulmonary embolism یان خوێنبەری سییەکان داخرێ، داخستنی خوێنبەری سییەکان. ئەم نەخۆشیە وەک دووبارە دەڵێینەوە هۆکارەکانی قەڵەویی بێ دەبێ، شەکرە بێ، لە سەر شوێن ئەگەر زۆر بکەوێ نەجولێتەوە یان خۆی خوێنەکەی خەست بێ. بە گشتی ئەمە نەخۆشیەکانی خوێنبەر و خوێنهێنەرەکانن، بەڵام وەک بەشێک لە کۆئەندامی دڵ و سوری خوێن ویستم باسی کەم، ئەم دوو جۆرە نەخۆشیە باون لە خوێنهەر و خوێنبەرەکان. نەخۆشیەکانی دڵ وەک باس دەکەین ئەگەر خوێنبەرەکان لە دەری خەین کە ئێستا ئەمە لێرە دیارە خوێنبەری شاخوێنبەر دەکرێ ئەزیەت بخۆیان بۆقێک بکە ئەمە دەکەوێتە قالبی نەخۆشیەکانی خوێنبەرەکان بەڵام بەگشتی نەخۆشیەکانی دڵ کە ماسولکەی دڵ لە سێ چار جۆر نەخۆشی دەگرێتەوە خۆی دڵ پێکهاتەیەکی ماسولکەییە لە چەند ژوورێک پێکهاتووە کە چار ژوورن و بە دیوار لێک کراونەتەوە و لە ناوەندیان چەند زمانە هەیە بۆ ئاڵوگۆڕکردنی خوێنی خاوێن و پیس و پاشان خوێنەکان دەدرێنە لەش خوێنە خاوێنەکە و پیسەکە دەدرێتە سیەکان ئۆکسجین دروست دەکاتەوە دەگەڕێتەوە ناو لای چەپی دڵ بۆ ئەوەی دیسان دووبارە بیداتەوە. نەخۆشیەکانی دڵ بە گشتی دەکرێ پۆلێن کرێ بە نەخۆشیەکانی پەردەی دڵ کە ئەوانەی ڕووپۆشی دڵە، بە گشتی ئەم نەخۆشیانەش زۆر بڵاو نین و ترسناکیش نین بەڵام نیشانەکانی وەک نیشانەکانی جەڵتەی دڵن با بڵێین پەردەی داپۆشەری دڵ دەکرێت دووچاری هەوکردنێکی ڤایرۆسی بێ یان بەکتریایی و ئەمەش ژانێک لە سینگی نەخۆشەکە دروست کا ئێمە نیشانەکانی لەوانەیە لە نەخۆشی دڵ بچوێنین، بەڵام چونکە هۆکارەکانی نەخۆشی دڵ لای ئێمە گرنگترە لە نیشانەکانی نەخۆشی دڵ، مرۆڤێک ئەگەر بێ و چەوری زیاد بێ، شەکرەی هەبێ، تەمەنی زۆر بێ، جگەرەکێش بێ، قەڵەو بێ، بۆماوەی ئەوەی هەبێ لە خانەوادەکەی بۆڕی دڵی گی بگیرێ یان جەڵتەی دڵی تووش بێ، هەر نیشانەیەک لە نیشانەکانی نەخۆشی دڵ بە جەڵتەی لە قەڵەم دەدەین، بەڵام گەنجێکی تەمەن 20 ساڵ تووشی پەسیوێک بووە بڵێ نیشانەی دڵم هەیە سینگم دێشێ یان هەر شتێک بێ ئەمە ئەو کات زیاتر بۆی دەچین کە لەوانەیە ڤایرۆسێک لە پەردەی دڵی دابێ و هەمان نیشانەکانی نەخۆشی دڵی هەیە بۆیە نیشانەکانی نەخۆشی دڵ ترسناکن. لەو کەسانەی کە ئەگەری نەخۆشیەکی ترسناکیان هەیە نەک خودی نیشانەکە ترسناک بێ. بە تێر و تەسەلی دیسان دەڵێمەوە باسی باوترین و گرنگترین و ترسناکترین نەخۆشیەکانی دڵ دەکەم کە داخستنی خوێنبەری بۆرێکانی دڵە لە سلایدەکانی پاشتر. بەڵام لێرە دیسان دەڵێمەوە خوێن پەردەی دڵ کە ڕووپۆشی دڵە پەردەیەکی فایبەرییە تەنیا دڵ دەپارێزێ و بۆ ئەوەی کە لە ئاوێکی کەمی لە بەینی دیواری دڵ و پەردەکەیە تا دڵ بە زیاتر ئاسانی حەرەکە بکا. ئەم نەخۆشییە کەم باوە، ترسناک نییە، ڤایرۆسە وەک هەوکردنێکی لەوزەتەین، لەوانەیە بڵێن لەوزەکان یان هەر هەوکردنێکی ڤایرۆسی لووت بێ بۆ ماوەیەکی کەمە و دەڕوا. نەخۆشە ماسولکەییەکانی دڵ کە بۆماوەیین هەندێکیان ماسولکەی دڵ خۆی دووچاری گرفت دەبێ وەک هەر ماسولکەیەکی تر لەوانەیە لە کار بکەوێ کە فرمانی پەمپکردنی خوێنە ئەو ماسولکانە بەگشتی هۆکاری لاوازبوونیان دیسان دەڵێمەوە داخستنی خوێنبەری ماسولکەکانە باسمان کرد چۆن خوێنبەرەکان ئەگەری وەیان هەیە داخرێن خوێن بۆ مێشک نەبەن بە هەمان شێوە ماسولکەی دڵیش سێ خوێنبەری هەیە تایبەتمەند بە خۆی پێویستیان بە خوێنە بۆ ئەوەی بەردەوام لە کار بن بەڵام ئەمن باسی ئەوان ناکەم کە دیسان دەڵێمەوە بە درێژی باسیان دەکەم چکە نەخۆشی داخستنی خوێنبەرەکانی دڵ گرنگترین و باوترین و ترسناکترینیانە بەڵام بۆ زانیاری ماسولکەی دڵ دەکرێ بە بۆماوەیی خۆی نەخۆش بکەوێ و لاواز بێ کە دەڵێن ئەمە نەخۆشیە بۆماوەییەکانە خوێنبەرەکان سەلامەتن هیچ خوێنبەرێک دانەخراوە بۆیە دەڵێن نەخۆشیە ماسولکەییە نەزانراوەکان یان بۆماوەییەکان یان ئیلتیهاب ڤایرۆسێک لێیداوە بەگشتی زانستی پزیشکی تا ئێستا هۆکارەکان بە تەواوی نازانێ هەندێکی دۆزیتەوە و چارەسەریشیان تۆزێک ئاڵۆزە تەنیا لاوازیەکە بە دەرمان چارەسەر دەکرێن نەک چارەسەری نەخۆشیەکە کە تۆزێک گرفتە ڤایرۆسێکە نادۆزرێتەوە یان بۆ ماوەیەکەوە لە ماسولکەی دڵ دەکا لاواز بێ هیچ چارەسەرێکی وای نییە تەنیا لاوازیەکە کۆنترۆل دەکرێت زیاتر لاواز نەبێ. بە گشتی ئەم جۆرە نەخۆشیانە ئەگەر زۆر پەرە بسەنن دەبێت دڵ بە تەواوی بگۆڕدرێ ئەگەر نا لەسەر دەرمان بەردەوام دەبێ. فە ئەمە پێی دەڵێن لاوازی ماسولکەی دڵ بەهۆی بێ بۆماوە و یان هەر هەوکردنێکی ماسولکەیی. نەخۆشی کارەبایی دڵ، تێکچوونی کارەبای دڵ، کارەبای دڵ لە لە generator ێک یان لە مولدەیەکی تایبەت لە دڵ دروست دەبێ کە بە ڕێکی کارەبا دروست دەکا بە شێوەی پێوی بە شێوازی پێویستی لەشی مرۆڤ خۆی لە تاولەرز یان تایەک بێ ئێمە پێویستیمان زیاتر بە لێدان هەیە لە وەرزش پێویستیمان بە لێدانێکی زیاتر هەیە ئەم generator یان ئەم مولدەیە ئەم ترۆمپ کارەبایە کارەبا automatically لە خۆی دروست دەکات بە sensor ەکانی کە لەش پێویستی پێیەتی. دەکرێ ئەم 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 سەرچاوە کارەباییانە گرفتیان هەبێ چ لە سەرچاوەی دروستکەر یان لە گەیەنەرەکان. فە ئەمە دەڵێن نەخۆشیی کارەباییەکانی دڵ. بە گشتی نەخۆشیی کارەبایەکانی دڵ بە هەمان شێوە دەکرێ هۆکاری داخستنی خوێنبەری ئەو generator ە بێ. کە دیسان دەڵێینەوە گرنگترین و باوترین نەخۆشیەکانی دڵە، چونکە ئەم generator ە یان ئەم موەلیدەیە پێویستی بە خوێنە بۆ بەردەوام کارکردن، ئەگەر بۆڕی خوێنبەر کە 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 خوێن دەداتە ئەو generator ە داخرێ یان تەسک بێ گرێی ئەگەری وەی هەیە ئەم ئەم کارەبا دروستکردنە لە کار بکەوێ کەمتر دروستکا ئەو کات ناچار دەبێ ئامێرێکی ڕێکخەری کارەبایی لە ناو دڵ دانێن، بەڵام دیسان دەڵێینەوە دەکرێ ئەم generator ە بەبێ هۆکاری داخستنی بۆڕی دڵ بۆ ئەم generator ە لە کار بکەوێ، ئەمەش لە تەمەنە یان لە بۆماوەیە هەندێک کەس هەیە ئەم کارەبایان یان لە ژەهرێکە یان لە هەر شتێکە ڤایرۆسێکە لەم generator ە یان لە گەیەنەرەکانی کارەبای دڵ دەکا ئەو کات ناچار دیسان دەڵێین دەبێ پاتریەکی دڵ لە ناوی دانێین. ئەمە بە گشتی نەخۆشی ماسولکە، پەردە، لەگەڵ با بڵێن کارەبا و دروستکەری generator ی کارەبای دڵە. لە لایەکی ترەوە زمانەکانی دڵ چ زمانەی دوانی یان سیانی یان زمانەی شاخوێنبەر بێ ئەگەریان هەیە داخرێن بە هەوکردنێکی بەکتریایی یان بە بۆماوەیی یان بە تەکەلوس یان بە چەوری، ئەو کات دەڵێ زمانە یان سەمامەی دڵی داخراوە. ئێ دڵ پێویستی بەیە خوێن ئاڵوگۆڕ بکا لە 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 ژوورێکەوە بۆ ژوورێکی تر و لە پاشان لە ژووری با بڵێین سکۆڵەکان بۆ تەواوی جەستە یان بۆ سییەکان. ئەگەر زمانەی شاخوێنبەر کە پێی دەڵێن ئەیۆرتا داخرابێ ئەوە خوێنێکی کەم دەدرێتە جەستە. کەمتر لە پێویستیەکانی، بۆیە مرۆڤ دووچاری لاوازی گشتی دەبێ کە شا خوێنبەرەکە کەمتر خوێنی بۆ دەڕوا، پێی دەڵێن تەسکبوونی زمانەی با بڵێن شا خوێنبەر. کرانەوەی زمانەی شا خوێنبەر، ئەمەش گرفتێکی تری زمانەکانە، دیسان دەکرێ ئەمە لە هەوکردن بێ. زۆر زەحمەتە زمانەکان بەهۆی نەخۆشی کەمی خوێن بێ بۆ دڵ، واتە شاخوێنبەر زمانەکەی بە تێکچوونەکەی زیاتر بە هەوکردنە یان بۆ ماوەیە نەک تەسکبوونی بۆڕێکانی دڵ، چونکە ئەوان خوێن لە خۆیان وەردەگرن زۆر نزیکن. دەکرێت لە بەرینبوونی دڵ هەندێک جار زمانەی دوانی لە کار بکەوێت زیاتر بەرین بێ خوێن بگەڕێنێتەوە، بەڵام تەسکبوونەوەکەی زۆر زەحمەتە لە کەمی خوێن بێ ئیلا لە هەوکردنێکی زکماکە یان ڤایرۆسێکە لە مناڵیە، دەڵێن ڕۆماتیزێک لە مناڵی لێی داوە یان شتەک، ئەم زمانە تەسک دەبێتەوە. بە چ زمانەی دوانی بێ یان سێیانی یان زمانەی شاخوێنبەر بێ یان زمانەی با بڵێن خوێنبەری سییەکان بێ، ئەو زمانە چ تەسک بێ چ بەرین بێ ئەوا خوێن بە ئاڵوگۆڕێکی ناڕێک دەڕوا، فە دڵ ماسولکەکەی ماندووتر دەبێ و خوێنەکە کەمتر دەدرێتە ئەو شوێنانە. چارەسەری زمانەکان بێ گومان ئەگەر زمانەکە کەم لە کار کەوتبێ دەکرێ بە هەندێک دەرمان ماسولکەی دڵ بەهێز کەین و وەک بڵێی قەرەبووی ئەو گرفتە بکەینەوە، بەڵام ئەگەر زمانەکانی دڵ تەواو لە کار کەوتن بە ڕێژەیەکی پزیشکی کە ئێمە دەستنیشانی دەکەین، باس دەکەین بە شێوەی سۆنەر دەشت تەشخیس دەکرێت کە ئیکۆی پێ دەڵێن، ئەو کات ناچار دەبێت ئەم زمانانە بە ڕێگای نەشتەرگەری گەورە ئەنجام بدرێت. خۆشحاڵە بەختانە ئێستا لە ڕێگای قەستەرە لە دەرەوەی وڵات ئەم زمانانە هەندێکیان دەکرێ بگۆڕدرێن، بەڵام لە وڵاتی ئێمە تا ئێستا بە نەشتەرگەری دەیانگۆڕین، ئەگەر زمانەکان بە تەواوی تێکچوون، چ دابخرێن بە تەواوی، چ تەواو کرابنەوە و نەتوانن داخرێن لە کاتی پێویست. ئێمە دەزانین لە ژوورەکان پێویستە ئەم زمانە لە کاتێک دابخرێ کە پێویستە و لە کاتێک بکرێتەوە کە پێویستە. کە خوێن بێتە خوارێ دەبێ بکرێتەوە، بەڵام کە خوێن بۆ شاخوێنبەر دەڕوا دەبێ ئەمە داخرێ بۆ ئەوەی خوێنەکە بۆ ڕێڕەوەکەی تردا بڕوا و ئەمەش فەسلێجەیەکی میکانیکە و بەردەوام لەم کارەیە و دووبارە دەڵێین ئەگەر ئەم زمانانە تێکچن تا ئێستا تاکە ڕێگا چارەسەری هۆکارەکانە ئەگەر چەوری و هەوکردنی ڤایرۆسی و بەکتریایی بێ، بەڵام ئەگەر چارەسەرەکە نەکرا و یان زۆر بە توندی داخران ئەوە ناچار بە نەشتەرگەری چارەسەریان دەکەین. تەسکبوونی بۆڕیەکانی خوێنبەری دڵ کە باوترین نەخۆشیەکانن ئەوانە دەتوانین بە گشتی باسکەین. خوێنبەرەکانی دڵ ئەو خوێنبەرانەن کە خوێن دەدەنە ماسولکەی دڵ و لە سێ خوێنبەر پێکهاتوون، دوو لە لای چەپن یەکەکیان لە لای ڕاستە بە ناوی جیاجیا. ئەم خوێنبەرانە چەندین لقیان لێ دەبێتەوە و supply یان خوێن دەبەخشنە ئەو ماسولکەیە کە بەردەوام لە کارە لە هەر چرکەیەکدا و هەر کاتێک خوێنبەرێک لەو خوێنبەرانە داخرێ ئەو بەشەی کە خوێنی بەسەردا داخراوە لەوانەیە لە کار بکەوێ و بە تەواوی ئەگەر یەک لە خوێنبەرە سەرەکییەکان بێ دەکرێ ئەو بەشە تەواو لە کار بکەوێ و کارەبای دڵ ڕاگرێ کە پێ دەڵێن جەڵتەی دڵ و نەخۆشەکە گیانی لەدەستدا بەداخەوە. بەڵام بە گشتی ئەم خوێنبەرانە کە دادەخرێن هۆکاریان هەیە کە باسمان کرد بە گشتی هۆکاری داخستنی خوێنبەرەکان هەمان هۆکارن چ خوێنبەری دڵ بێت چ خوێنبەری مێشک. هۆکارەکانیشی کە باسمان کرد دووبارەش دەڵێینەوە چەوری خوێنە، جگەرەیە، تەمەنە، ڕەگەزی نێرە، قەڵەوییە، شەکرەیە، فشاری خوێنە، ئەگەر بۆ ماوەیە هەندێک خانەوادە هەیە بۆ ماوەی وایان هەیە زووتر چەوری لە ناو ناوپۆشی خوێنبەرەکانی دڵیان دەنیشێ، بۆیە بەرە بەرە تەسک دەبنەوە دوایە دادەخرێن بە ڕێژەی جیاجیا لە 30%، 50 هەتا 100% کە پێی دەڵێن جەڵتەی دڵ. بەڵام تەسکبوونێکی 30% تەنیا ئەمە چەوری نیشتنە، ڕێڕەوی خوێنەکە زۆر ناگرێ، بەڵام ئەگەری هەیە ئەم پارچەیە بتەقێ، ئەم چەورییە تەواوی ڕێڕەوەکە داخا بیکاتە جەڵتە. بۆیە هەر چەوری نیشتنێک لە ناوپۆشی بۆڕێکانی خوێنبەر لە هەر ئەندامێک بێت ترسناکە. بێ گومان دڵ ترسناکترین ئەندامە، چونکە هەر چرکەیەک دڵ کار نەکا مرۆڤ ئەگەری هەیە گیان لەدەست دا. دڵ بۆ دوو چرکە کار نەکا مێشک لە کار دەوەستێ، چونکە لە هەر دوو چرکەیەکدا یان لە هەر چرکەیەک مێشک با بڵێین خوێنی دەوێت. بۆیە ئەگەر بێ و خوێنبەرێکی دڵ لە کار بکەوێت دەکرێ بەشەکانی تر قەرەبووی بکەنەوە، بەڵام هەندێک جار ئەو بەشە یان ئەو خوێنبەرە ئەوەندە گەورەیە دڵ بە تەواوی لە کار دەکەوێ و دەوەستێ و ترۆمپای یان بڵێن generator ەکەش لەوانەیە لە کار. بکەوێ ئەگەر بێت و خوێنبەری generator ەکە داخرابێ. بە گشتی دیسان دەڵێینەوە مرۆڤ دەبێ لە هۆکارەکانی چەوری نیشتن لە ناوپۆشی بۆڕەکانی دڵ بترسێ لەک لە خودی نەخۆشیەکە. نەخۆشیەکە هەیە جێگای ترس نییە، بەڵام خۆپاراستن لێی زۆر گرنگە کە دیسان دەڵێمەوە بەشێکی زۆر لە هۆکارەکانی دەتوانین ئێمە خۆمانیان لێ بپارێزین وەک باسمان کرد کۆنترۆڵکردنی شەکرەی خوێن یان فشاری خوێن، وازهێنان لە جگەرە، وازهێنان لە تەمبەڵی، وەرزشکردنی بە بەردەوام و ڕێک، لەشێکی جەستەیەکی ڕێک، ئەوانە هەموو هۆکارن قەڵەوی ڕاستە بۆماوەیی و ڕەگەز و تەمەن تا ئێستا چارەسەری بۆ نەدۆزراوەتەوە، کەس ناتوانێت ڕەگەزی نێر بپارێزێ لەوەی کە زووتر دووچاری چەوری نیشتن دەبێت لە ناوپۆشی بۆڕێکانی دڵ یان مرۆڤێکی بە تەمەن کە ئەمە دیارە ویستێکی ئەم خالقەیە کە مرۆڤی دروست کردووە لەگەڵ تەمەن دیارە دەبێت بۆڕیەکان داخرێن. ئەم هۆکارانە زۆر گرفت نین کە مرۆڤێک لە تەمەنی 80 90 ساڵی بۆڕێکی داخرێ، بەڵام زۆر دڵگران دەبین و گەنجێکی تەمەن 30 40 ساڵی بەهۆی تەمبەڵی و خواردنێکی زۆر یان بەهۆی جگەرەکێکی بەردەوام یان فشارێکی بێ ئاگا و فەرامۆشکراو بۆڕێکی دڵی داخراوە و بووتە هۆی لاوازی ماسولکەی دڵ یان خوانەخواستە گیان لەدەستدانی بەبێ وەی کە ئاگای لێبێ. بۆیە دەڵێم بۆڕێکانی دڵ، خوێنبەرەکانی دڵ یەک لەو گرنگترین خوێنبەرانەن کە دەبێ وەک با بڵێین کۆمەڵگا ئاگاداری بێ. ئێمەش وەک پزیشکی نەخۆشی دڵ زیاتر وشیاری لەسەر ئەو هۆکارانە بڵاو دەکەینەوە کە دەبنە هۆی داخستنی بۆڕێکانی خوێنبەری دڵ. وەک باسمان کرد ئەگەریش هەیە خوێنبەری هەر شوێنێکی تر بە هەمان شێوە چەوری لە ناو بنیشێ. داخستنەکەش دووبارە دەڵێم بە دوو شێوەیە، یان سەبر سەبر تەسک دەبێتەوە لەگەڵ کاتێک، ئەو پێی دەڵێن ذەبحە یان سینگەکوژێ، مرۆڤەکە لە کاتی ماندووبوونێکی زۆر سینگی دێشێ، یان جەڵتەی دڵ لە کتوپڕ کە لەوانەیە مرۆڤەکە ئەسڵەن پێشتر هیچ نەخۆشیەکی نەبووبێ، بۆ نموونە 30% داخران یان تەنانەت هەتا 50%ش ئەگەر داخران هەبێ مرۆڤەکە هیچ ترسی وەی نییە کە ماسولکەکە خوێنی بۆ نەڕوا. ئێمە وەک پزیشکانی دڵ بە توێژینەوە لە دەرەوە سەلمێندراوە کە 70% کەمتر ئەگەر خوێنبەرێکی دڵ تەسک بووبێ ئەوا گرنگ گرفت دروست ناکا بۆ ماسولکەکە و 50% کەمتر بێ بێگومان ئەوە تەواوی دڵ دەتوانێ ئەو شوێنە خوێن وەرگرێ بێ گرفت. بەڵام ئەو 50%یان ئەو 30%ە ئەگەر دەرمان وەرنەگرێ یان کۆنترۆلی نەکا ئەگەری وەی هەیە بپچڕێ یان پارچەکی لێ ببێتەوە ببێتە هۆکاری تەواو داخستنی پشتە خۆی، چونکە بۆڕیەکە بەرەبەرە بچووک دەبێتەوە، پارچەکی 30% ئێرە کە ئەوها لێ ببێتەوە بە درێژی لەوانەیە ئەلێرە ڕا دایخا و ببێتە جەڵتەی دڵ. بۆیە ڕێژەی داخستن زۆر لای ئێمە گرفت گرنگ نییە لە ترسی جەڵتە، چەند کەمیش بێ ئەمە هەر لە جەڵتە دەترسێن، بەڵام ئەگەر لە 70 زیاتر بێ ئەوە بەبێ جەڵتەش ئەمە دەڵێن لەوانەیە خوێن بەشی ئەو بەشەی نەکا کە خوێنی بۆ دەدرێ. بە گشتی ئەمە هۆکارەکانی باوترین نەخۆشیەکانی دڵە، هۆکارەکانی نەخۆشیەکانی تری دڵمان باس کرد کە بەر پەردەی دڵە یان ماسولکەی دڵە یان زمانەی دڵە. نیشانەکانی نەخۆشی دڵ بە گشتی سینگهێشەیە کە ئەوانەی باسمان کرد، داخستنی بۆڕی دڵ، دەکرێ نیشانەی لاوازی ماسولکەی دڵ تەنگە نەفەسی بێ لە هۆی کۆکردنەوەی با بڵێین ئاو لە سییەکان. هەندێک جار نیشانەیەکی نەخۆشیەکانی دڵ دڵەکوتەیە، زوو ماندووبوونە، ئەستووربوونی قاچە زیاتر، چونکە دڵ ماندوو بووە، بۆیە ئەو نیشانانە وامان لێ دەکا بیرکەینەوە کە ماسولکەی دڵ لاواز بووە، بۆیە ئاو لە جەستە کۆبووتەوە. فرمانی دڵ پەمپکردنی خوێنە و گەڕانەوەیە، ئەگەر ئەو دڵە بە تەواوی پەمپ نەکا و نەتوانێ بیگەڕێنێتەوە، ئەوە خوێن هێنەرەکان فشاریان لەناو دەبێ، ئاو فڕێ دەدەنە دەرەوەی بۆڕیەکان و لە سییەکان دەبێتە هۆی تەنگە نەفەسی لە قاچ، دەبێتە هۆی ئاوسانی قاچ، ئەوەش یەک لە نیشانەکانی نەخۆشی دڵە کە وەک پزیشکانی دڵ بیری لێ دەکەینەوە، بەڵام بە گشتی سینگهێشە یان دڵەکوتە یەک لە باوترین نەخۆشیەکە نیشانەکانی نەخۆشی دڵە، ئێمە وەک پزیشکانی دڵ لێی دەترسێین لەو کەسانەی کە هۆکاری نەخۆشی دڵیان هەیە یان ئەو هۆکارانەیان هەیە کە ئەگەری وەیان هەیە بۆڕێکانی خوێنبەرەی دڵ داخرێن، وەک دیسان دەڵێینەوە جگەرە کێشێک سینگی بێشێ زۆر زیاتر دەترسێم لە جگەرە نەکێشێک. ئەی ئەو جگەرە کێشە ئەگەر فشاری خوێنی هەبی و شەکرەی هەبێ، تەمەنی بەسەردا چووبێ، زۆر زیاتر دەترسێم ئەگەر سینگهێشەکەشی زۆر کەم بێ. بۆیە نیشانەکان دەبێ لەگەڵ هۆکارەکان لە تەرازوو دانێین، چەند هۆکارەکانی ئەگەری داخستنی بۆڕی دڵ زۆر بێ، کەمترین نیشانە دەمانترسێنێ. چەند هۆکارەکان کەم بێ ئەو کات زۆر لە نیشانەکان ناترسێین، دەکرێ چەند پشکنینێکی سەرەتایی کە باسیان دەکەین بۆ نەخۆش بنێرین بەڵام بە کەمترین ترسەوە. بۆ نموتە ئافرەتێکی 20 ساڵە چەندە سینگی بێشێ ئەمن زیاتر بیر لەوە دەکەمەوە لەوانەیە پەردەی دڵ یان پەردەی سیەکانی ڤایرۆسێک لێیدابێ لێی ناترسێم جەڵتەی دڵ بێت چونکە ئەگەری وەی نییە بۆڕیەکانی دڵی داخرابێ لە تەمەنێکی کەم کە جگەرە کێش نییە. بەڵام پیاوێکی پیری 70 ساڵ جگەرە کێش بێ یان شەکرەشی هەبێ کەمترین سینگ هێشە یان نیشانەیەک لە سینگوەم لێ دەکا زۆرترین پشکنینی بۆ بکەم و دەکرێت تەنانەت بگەینە ئەو پەڕی گرانترین پشکنین کە پێ دەڵێن قەستەڕەی دڵ بینینی بۆڕیەکانی بۆ بکەین بەبێ وەی هیچ پشکنینە سەرەتاییەکانیشی عەیبی هەبێت چونکە زۆر لێیان دەترسێین ئەوانەی هۆکاری چەوری نیشتنیان زۆرە. وەک باسمان کرد یەک لە باوترین نیشانەکانی نەخۆشی دڵ کە داخستنی بۆری دڵە سینگهێشەیە و ئەو سینگهێشە بە گشتی ناوەڕاستی سینگ دەگرێتەوە نەک لای چەپە، ئەمە زیاتر لەوی دەترسێن کە ئەمە بۆری دڵ داخراوە ببورن و بە تایبەتی دەکرێ ئەم ژانە بدرێتە لای دەستی چەپی نەخۆشەکە. وەک باسمان کرد لەم ڤیدیۆ لەم وێنەیە هەرچەندە نا زۆر جوان دیار نییە، ئەو چەوریە ئەگەر تەقی و خوێن لە ناوی مەیی ئەم بۆڕیە داخرێ ئەو مرۆڤە دووچاری سینگ هێشەیەکی زۆر توند دەبێ، دەکرێ لەگەڵی ئارەقەیەکی زۆر بکا بڕشێتەوە لە لەو ژانە زۆرە، فە بۆیە ئەو کەسانەی دیسان دەڵێمەوە هۆکاری هەبوونی چەوری ناو خوێنبەریان هەیە هەر سینگێشێکی زۆر دەبێ بە جەڵتە لە قەڵەم درێ و لە نەخۆشخانەدا بخەوێنرێ و چەند پشکنینێکی ئەنزیمی هەیە کە دەردەخا ئایا ئەمە جەڵتەیە یان نا، هێلکاری دڵ، سۆنەری دڵ دەکرێ بۆ ئەوەی دەستنیشانی کەین. بەڵام دیسان دەڵێمەوە ئەگەر ئەم سینگێشە چەندە زۆر بێ لە گەنجێکی جگەرە نەکێشی بێ فشاری دڵ بێ شەکرە کەمتر ئێمە وەک پزیشک دەترسێین و کەمتر کۆمەڵگا دەترس دەترسێنین چونکە ئەمە ڕاستیەکی زانستیە ئەوانەی سینگیان دێشی لە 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 کەمی هۆکارەکانی تەسکبوونی بۆڕی دڵ زۆربەیان نەخۆشی دڵیان نییە بە چەندین پشکنینەوە بەڵام بێ گومان پێویستیان بە سەردان دەبێ بۆی کە ئارامبوونەوەیان بدرێتێ یان چەند پشکنیەکی سەتاییان بۆ بکەن و دەکرێ پشکنینی شەکرەیان بۆ بکەن لەوانەیە ئاگیان لۆ نەبێ فشاری خوێنیان بپیورێ چەوریەکان بپیورێ کە هۆکارن بۆ تەسک بوونی بۆری دڵ. تەنگە نەفەسی بە گشتی وەک باسمان کرد لە هۆی کۆبوونەوەی ئاوە لە سیکڵە دانۆچکەکانی سیەکان کە لێرە ڕوون دەبێتەوە پێدەن pulmonary edema، نەخۆش دووچاری تەنگە نەفەسی دەبێت لە ماندووبوون، ئەوەش نیشانەی پێشکەوتنی نەخۆشی دڵە، بەداخەوە ئەگەر بێ و تەنیا تەسک بێ بۆڕی دڵ ئەوە تەنیا ژان دروست دەکا، بەڵام ئەگەر تەسک بوونەکە زۆر بێ بۆ ماوەیەکی زۆر و یان داخستنێکی زۆری دووچار بووبێ و مرۆڤەکە فەرامۆشی کردبێ ماسولکەی دڵ لاواز دەبێ ئەو کات ناتوانێ بە تەواوی پەمپی ئەو خوێنە بدا بۆیە ئاو لە ناو سیەکان کۆ دەبێتەوە ئەوە پێ دەڵێن لاوازی ماسولکەی دڵ کە دەکرێ نەخۆشەکە چەند بۆڕیەکی داخراوە و ئاگای لێ نەبووە. واتە ئەم دڵە دەمێکە بۆڕیەکانی خوێنبەری داخراوە فە ئەمە یەک لە نیشانەکانی نەخۆشی دڵە. هەندێک جار دەکرێ نەخۆش بە تەنگە نەفەسی بێ کە پشکنینەکانی بۆ دەکەین دڵەکە جارێ لاواز نەبووە بەڵام بۆرەکانی تەسک بووە بە ژان نەهاتووە بە تەنگە نەفەسی هاتووە ئەمەش نەخۆش لەگە نەخۆش جیایە. ڕاستە زۆرترین ئەو نەخۆشانەی کە دێن بە هۆکاری تەسکبوونی بۆڕی دڵ بە ژان دێن، بەڵام هەندێکیان بە تەنگەنەفەسی دێن. زۆرترین ئەوانەی کە دڵیان لاوازە بە تەنگەنەفەسی دێن، بەڵام دەردەچێ لەوانەیە تەنگەنەفەسیەکە لەویش نەبێ. مانای وە نییە هەموو تەنگەنەفەسیەک لاوازی ماسولکەی دڵە. زۆرترین تەنگەنەفەسیەکان لە هۆکاری سیەکانەوە دێ کە حەساسیەیە، ڕەبووە، ئەوانە دیسان دەڵێین ئەو نەخۆشانەی کە بۆ نمۆنە ڕەبوویان هەیە لە خانەوادەیان، گەنجە کە دەڵێت تەنگە نەفەسم، ئەمن زیاتر بیر لە نەخۆشی سیەکان دەکەمەوە نەک دڵ. بەڵام کەسێکی پیری جگەرەکێشی پیاوێکی شەکرەی هەبێ بڵێ تەنگەنەفەسم، لێی دەپرسم ڕەبووت هەبووە یان ڕەبووت لە خانەوادەت هەیە، سەرمات بووە، کۆخەت بەڵغەمت هەبووە، دەڵێ نەخێر. ئەو کات زۆر زیاتر لە نەخۆشی دڵ دەترسێم و یەکسەر پشکنینی نەخۆشیەکانی دڵی بۆ دەکەم، ناچمە لای نەخۆشیەکانی سییەکانەوە، دەشکرێ بە پشکنیەکی سەرەتایی سییەکان بزانم ئایا نەخۆشی سییەکانی هەیە یان نا کە بە سەماعەی پزیشکی هەندێک جار نەخۆشی سییەکان دەستنیشان دەکرێ، بەڵام نەخۆشی لاوازی ماسولکەی دڵ دەبێ پشکنینی پێشکەوتووتری بۆ بکرێ بە تایبەتی سۆنەری ماسولکەی دڵ کە پێ دەرێن ئیکۆ. لای من سلایدەکان هەر وەکو خۆیتی هەر لە سلایدی یەکەمە بۆی قەتعەت کرد یەک دوو کەس نامەی ناردووە. خوا؟ ئەرێ وەڵا وەبزانم دەبی ئێستا ئێستا وەکو ڕاستە بووە سێیەم و چوارەم ئێستا. نەمویست قەتعەت کەم نامەم بۆ ناردی بەس پێ ناچی نامەکەتی تبی چکە لەسەر خەت بووی ببورە جارێک وەم گوت بەس گوتم دیارە ئێستا دیارە ئەمها ئێستا ئێستا دیارە بەس ئەگەر screen ەکە با بڵێن slide show بی دەتوانێت ئاسانی بیگۆڕی ئێستا لەسەر types of heart disease ە لە سلایدی سێمە ئەدی ئێستا؟ ئێستا هەر لەسەر ئەوەیە ئەگەر دانە دانە بیگۆڕ کەواتە لە slide show دیارە ناگۆڕێ هەروای لێ دەکەم چ مشکلمان هەیە؟ بیکە slide show بیکە بیکە full ئەخە کە دەیکەمە slide show نەیدەگۆڕی. ئێستا لە لایمە ئێستا سلایدی ڕقم سێ types of heart disease ئێستا بووە ئەوەی چوارەم و پێنجەم ئەوە ئێستا لە پێنجەمە. ئەوە دەگۆڕێ وەنیە؟ ئەوە ئێستا دەگۆڕێ بەڵێ بەڵێ. ئێ بەس ئێستا کە دەیکەمە وەڵا نەمزانی ببورە کە دەیکەمە slide show ئێستا لای من دەگۆڕێ لای ئێوە؟ تەواوە ئەگەر چۆن دەگۆڕێ کێشە نیە ئێستا نەخێر ئێستا لەسەر سلایدی چوارەمە. ناگۆڕدرێ. نەخێر نەگۆڕا. تەواو مادەم دێمە سەر ئەوە بە کورتیەوە سلایدی یەکەم بوو سلاید دووەم کە باس جۆرەکانی جۆرەکانی نەخۆشی و ئەمە پەردەی دڵە کە گوتمان هەو دەکرێ ئەمە ماسولکەکەیە کە دەکرێ بە بۆماوەیی گرفتی دروست بێ ئەمە نەخۆشی زمانەکانە کە گوتمان دەکرێت زمانەکان گرفتیان دووچار بێ ئەمە generator ی دڵە دەکرێ گوتمان کارەبایەکە دروست نەکا و زمانەکان گوتمان ئەگەر بە تەواوی تێکچن دەبێ نەشتەرگەری بکرێ بۆی. باسی نەخۆشی خوێنبەرەکانی دڵمان کرد نازەم ئەگە ئەو سلایدە لێرە وازحە. ئا لێرە وازحە بەڵێ ئێستا. ئا بەڵێ ئەوە بۆڕی خوێنبەرەکانی ماسولکەی دڵن وەک باسمان کرد ماسولکەی دڵ پێویستی بە خوێن دەبێ بۆیە ئەگەر ئەو چەوریانە لە خوێنبەرەکان بنیشن بە ڕێژەی جیاجیا ئەوە دەکرێ خوێن کەمتر بدرێتە ئەو ماسولکەی پشتەوە و ئەگەر سەتاسەد داخرا پێی دەڵێن جەڵتە. ئەوە بە گشتی خوێنبەرەکانی دڵ کە باسمان کرد هۆکارەکانیشی لە چەوری نیشتن فشارە، جگەرەیە، قەڵەویە، چەوریە، تەمەنە، ڕەگەزە، بۆماوەیە. فە ئەم نەخۆشیانە گوتمان بە نیشانەی جیا جیا دەست پێ دەکەن کە سینگهێشەیە، مرۆڤەکە سینگێشەیەکی لە ناوەڕاستی سینگی دروست دەبێ، دەکرێ بدێتە لای دەستی چەپی، ئەمەش بە هۆکاری گوتمان داخستنی یەک لە بۆڕیەکانی خوێنبەری دڵە. دیسان دەڵێمەوە بۆڕی خوێنبەری دڵ سێ بۆڕی سەرەکین دەدرێنە خوێن دەدەنە ماسولکەی دڵ بە شوێنی جیاجیا. ئەمەش شتێکی زۆر سوودمەندە چونکە هەندێک جار بۆڕیەک خوێن دادەخرێ ئەوی تر لە با بڵێن لە تۆڕێکی پێکەوە خوێنەوە لە پشتەوە بۆی دەنێتەوە. چونکە هەر سێ بۆڕێکان لە کۆتایی یەک دەگرنەوە، هەرچەندە لە کۆتاییەکان مولولەکان بچوک دەبنەوە، بەڵام خۆشبەختانە دەکرێ هەندێک جار لە داخستنی بۆڕێکی سەرەکی خوێن هەندێک جار لەو لای بۆی بێتەوە تا نەخۆش دەگاتە نەخۆشخانە و بۆی دەکەینەوە. فە داخستنی فەوری بۆڕێکانی دڵ لە هۆی پچڕانی چەورییەک و داخستنی یەک لە بۆڕیەکان پێی دەڵێن جەڵتە، تەسکبوونەکەی پێ دەڵێن ذەبحە و باسمان کرد نەخۆش بە گشتی لە ذەبحە لە ڕۆیشتن سینگی دێشێ کە ماندوو دەبێ چونکە دڵ زیاتر پێویستی بە خوێنە، بەڵام لە جڵتە لە دەکرێ لە دانیشتنێکیش بێ سینگێشەی تەواو بێ چونکە پارچەیەک لەو چەورییە تەقییە و خوێنبەرەکەی داخستووە. باسی نیشانەی ترمان کرد گوتمان تەنگەنەفەسی، تەنگەنەفەسی لە هۆکاری لاوازی ماسولکەی دڵ دروست دەبێ کە خوێن لە ناو سییەکان کۆ دەبێتەوە، بەڵام دیسان دەڵێینەوە کە خوێن لە ناو سییەکان کۆ دەبێتەوە ئەگەری ئەوەی زیاتر ئەوەیە کە دڵ ماسولکەی دڵ لاواز بووە ئەو کات دەڵێن ئەو تەنگەنەفەسیە بەهۆی نەخۆشیەکانی دڵە، بەڵام ڕەبوو یان هەوکردنی سییەکان یان نەخۆشی سییەکان کە پەیوەندی بە پزیشکانی دڵەوە نیە دەکرێ مرۆڤ دووچاری تەنگەنەفەسی کا، بۆیە زیاتر پزیشکانی دڵ لەگەڵ سینگهێشە. وەک بڵێ پەیوەندیان هەیە، بەڵام تەنگە نەفەسی هەندێک جار بە هەماهەنگی لەگەڵ پزیشکانی پسپۆری هەناسە با بڵێن گرفتەکە چارەسەر دەکەین. هەندێک نەخۆش هەیە دەڵێ ئەمە دڵە، ناگەینە نەتیجە، دەڵێن ئەوە دەکرێ هەناسە بێ، پشکنینی تایبەتی هەناسەیان بۆ دەکەن، دەردەچێ کۆئەندامی هەناسەیان گرفتیان هەیە نەک دڵ. بەڵام بێ گومان دەبێت پزیشکێک سەرەتا بسەلمێنێ کە ئەندامەکەی لای ئەو کە بۆی هاتووە نەخۆشی نییە، ئەو کات بنێرێ بۆ پزیشکێکی هەناسە، تەنها ئەگەر بەڵگەی هەبێ ئەمە نەخۆشی هەناسەیە. ئێمە وەک پزیشکانی دڵ زانیاری تەواومان هەیە لە نەخۆشی هەناسە و پسپۆریەکانمان وەرگرتووە، بەڵام کار زیاتر لەسەر دڵ دەکەین، بۆیە نەخۆشی ڕەبوو زۆر ئاسان دەناسینەوە، دەکرێ بنێرینە پزیشکێکی هەناسە. بە هەمان شێوە پزیشکانی هەناسە دەزانن ئەم نەخۆشیە دڵە یان نا، ئەگەر بزانن یەکسەر دەینێرن وەگە هەناسە بێ خۆیان چارەسەری دەکەن. یەک لە نیشانەکانی تری لاوازبوونی ماسولکەی دڵ کە باسمان کرد جگە لە کۆبوونەوەی ئاو لە یان ئەم ئاوە لە سیکڵدانۆچکەکان، کۆبوونەوەی ئاوە لە پەلەکانی خوارەوەی پێ کە دەڵێ قاچی ئەستور بووە. دەکرێ قاچ ئەستور بوون لە هۆی لاوازی گورچیلە بێ یان لە هەندێک گرفتی تر بێ، بەڵام بە گشتی لاوازی دڵ وەدەکا ئاو لە جەستە کۆبێتەوە، بە تایبەتی لە قاچەکان لەو کەسانەی کە خۆیان دڵیان لاوازە ناتوانن زۆر بگەڕێن، بۆیە قاچیان دەئاوسێ، کە پەنجەی پێوە دەنێ دەبینێ پەنجەکە درەنگ شوێنەکەی دەگەڕێتەوە، ئەمە نیشانەوەیە ئاو لە ناو قاچی کۆبۆتەوە لە بن پێستی، ئەمەش وامان دەکا بیر دەکەینەوە کەوا دڵی لاواز بووە. لە پشکنین و لە پرسیارکردن دەڵێ ئەرێ وەڵا جار بەجار سینگم هێشاوە، لەوانەیە سینگە کوژەی هەبووە یان جەڵتەکی بچووکی لێداوە فەرامۆشی کردووە، یان پزیشکێک دەستنیشانی نەکردووە، یان هەر خۆی نەخۆشی دڵی هەبووە دەرمان بە مەزبوت ناخوات دڵەکەی بەرە بەرە لاواز بووە، ئەو کات دەزانێ یانی نەخۆشیەکە ئەگەری زیاتری وەی هەیە کە ماسولکەی دڵی لاواز بووبێ. دیسان دەڵێینەوە لاوازی ماسولکەی دڵ بەگشتی بەهۆی داخستنی ئەو خوێنبەرانەیە کە خوێن دەدەنە دڵ. گرنگترین هۆکارەکان باوترین هۆکارەکانی لاوازی ماسولکەی دڵ داخستنی ئەو خوێنبەرانەیە. بۆیە دیسان دەڵێمەوە ئەوە گرنگترین نەخۆشیەکانە و باوترینە و هیوەن مرۆڤەکان بتوانن خۆیان لێ بپارێزن تا ئەو دڵە بە تەمەنێکی زیاتر بپارێزن. ڕاستە جار هەیە بۆ ماوەوە دەکا ماسولکە لاواز بێ، ئەمە شتێکی بۆ ماوەییە تا ئێستا پزیشکان نەیاندۆزیتەوە، بەڵام سەتا نۆهەت و پێنجی لەوانەیە نۆهەتی تا نۆت پێنجی نەخۆشیەکانی لاوازی ماسولکەی دڵ لەت بە تایبەتی بە تەمەنەکان با بڵێین داخستنی ئەم بۆڕیانەیە کە لە چەوری، لە جگەرە، لە قەڵەوی لەوانە دروست دەبێت، لە فشارێکی ناکۆنترۆل. ئەو هۆکارانە ئەگەر بپارێزین دەکرێ داخستنی ئەو بۆڕیانە دوا بخەین و تەمەنی دڵ و تەمەنی مرۆڤەکە درێژ بێ بە ویستی خودا. یەک لە نیشانەکانی دڵ بێجگە لە ژانی سینگ دەکرێت دڵەکوتە بێ، مرۆڤ هەست بکا بە ناڕێکی لێدانی دڵ، ئەمەش دیسان باسمان کردەوە دەکرێ لە ناڕێکی با بڵێین کارکردنی ڕێکخەری کارەبای دڵ بێ یان گەیەنەرەکان و بە گشتی ئەم ڕێکخەرەش پێویستی بە خوێنبەرە، دەکرێ خوێنبەری ئەم ڕێکخەرە تێکچووبێ ویان بە تەمەن هەندێک جار ئەم ڕێکخەرە تێک دەچێ بۆیە ئەمەش یەک لە نیشانەکانی نەخۆشی دڵە، بەڵام دەکرێت تەنیا لە لە قەلەقی بێ لە دڵەڕاوکێ بێ، ئەمەش وا لە پزیشک دەکات با بڵێن لە نیشانەکان بپێچێتەوە پاشان لە هۆکارەکانی ئەگەری هەبوونی نەخۆشی دڵ، ئەگەر هۆکارەکانی ترسناکی زۆر بێ وەک باسمان کرد دووبارە ئەو پزیشکی ینی پشکنینی زۆری بۆ دەکرێت، بەڵام ئەگەر دڵە ڕاوکێ وەی لێ بکایان لە پرسیارکردن کەسێکی گەنج بڵێ وەڵا دڵم زۆر لێ دەدا زیاتر لە ئیمتیحان وەم لێ دێ یان لە ئیزعاجی وەم لێ دێ، لەوانەیە بە هێلکاریەکی دڵ کۆتایی بە پشکنینەکان بڵێن و دڵی نەخۆشەکە بدەینەوە. ئەمە بە گشتی باسی نیشانە و هۆکارەکانی نەخۆشی دڵمان کرد، پشکنینە سەرەتاییەکانیان چن کە پێویستە وەک مرۆڤێکی ڕۆشنبیر بزانێت چییە. هێلکاری دڵ یەک لە پشکنینە سەرەتاییەکانی نەخۆشی دڵە، دەکرێت دوو سوودی هەبێ، یەک سوودێکی ڕاستەوخۆ لە دەستنیشانکردنی شێوازی کارکردنی کارەبای دڵ، ڕێکخەرەکە لە چێ دەست پێ دەکا، بە چەند دەگاتە سکۆڵە، سکۆڵە کارەبا چۆن دروست دەکا و چەند ئیستراحەت دەکا لە هەر چرکەیەک بە گشتی، چونکە 60 جار لێ دەدا لە دەقەیەکدا دڵ، بە گشتی ئێمە دەڵێین لە هەر چرکەیەک دڵ کارەبایەک دروست دەکا. بە چەند point چرکەیەک دەگاتە سکۆڵە چکە دەوەستێ تۆزێک دوای سکۆڵە کارەبا ئیش دەکا دوای دەڕوا ئیستراحەتێک دەکا و ئەمە دووبارە دەبێتەوە بە بەردەوامی لە تەمەنی مرۆڤەوە. فە ئەمە زۆر ئاسان دەزانین ئایا ڕێکخەری دڵ کەی کاری کردووە، بە چەند گەیشتیتە ئێرە، بە چەند گەیشتە سکۆڵەی دڵ، بە شتێکی بیرکاریانەیە، بە time زۆر ئاسانە دەزانین بزانین ڕێژەی لێدانی چەندە، کەمە یان زۆرە، لە 60 کەمترە، لە 100 زیاترە و لە چێندەرێ ناگەیەنێ ئایا چەند ئیش دەکا، لەوانەیە کار دەکا لە 20 قل یەکێک ناڕێکە یان کارەبا لە شوێنێکی تر دروست دەبێت جگە لە generator ەکە، چونکە گەری هەیە کارەبا لێرە جارێک دروست بێت لێرە، ئەمە بە نەخۆشیە، ئەو کات دەزانین کارەبای دڵ ڕێکە یان ناڕێکە، خێرایی زۆرە یان نا، فا ئەمە زۆر زۆر ئاسانە بۆ دەستنیشانکردنی کارەبای دڵ، بەڵام بە ناڕاستەوخۆ هەندێک جار سوود لە هێرکاری دڵ دەبینین بەوەی کە لە کاتی ئیستراحەت ماسولکەی دڵ هەندێک کارەبایەکەی تێک دەچێ، بزانین ئەم ماسولکەی ئەزیەتی داوە یان نا، ئەم شوێنە بۆ نمونە لە شوێنێکی دیاریکراو لە هێلکاری دڵ ئەم شوێنە تێک دەچێ، وەک پزیشک ئێمە دەزانین کام ماسولکە لاواز بووە یان خوێنی بۆ ناچێ، بەڵام بەڕاستی ئەوە ناڕاستەوخۆیە، زۆر دەقیق نییە، دەکرێ normal بێ، بۆیە زۆر پشتی پێ نابەستین، زیاتر پشت بە هێلکاری دڵ دەبەستین بۆ ئەوەی بزانین کارەبای دڵ چۆن کار دەکا، بەڵام بۆ ماسولکەی دڵ کامیان کار دەکا یان نا زیاتر پشت بە سۆنەر دەبەستین، هەرچەندە ئەم شکلانەش هەندێک جار گۆڕینیان سوودێکی بۆ پزیشک دەبێ، دەزانین ئەو ماسولکە ئەگەری هەیە نەخۆش بێ، بەڵام 100% ڕاست نییە، وەک کارەبا نییە، چونکە وەک کارەبا دەقیقە، چۆن دروست بووە چۆن گەیشتیە ئەمە دەزانین، بەڵام ئەم ماسولکە ساغە یان ناساغە هەندێک جار ئەمە دەڵێ ئەگەری هەیە ناساغ بێ، ڕێژەی 70% هەندێک جار ڕاستە هەندێک جار کەمتر، بۆیە پێویستیمان بە پشکنینی زیاتر دەبێ ئەگەر وای نیشانداین کە ماسولکەیەک نەخۆشە. بۆیە هەندێک جار ئەم شێوازە لە کاتی ئیستراحەت تێکناچێ، وا لە نەخۆش دەکەین بڵێن با ڕابکا، چ هێلکاری دڵ ڕێژەی کارەبای کەم و زیاد بکا بەو پێویستەی کە ئەمە دەمانەوێ، چەند زیاد دەکا چەند کەم دەکا، وەیان ئەم با بڵێن بڵندی و نیوییانە بەو شێوە زانستیانە دەگۆڕێن یان ناگۆڕێن، ئەگەر ترسێکی بۆ دروست کردین ئەو کات دیسان دەچینە پشکنینی دووەم. ئەمە زیاتر لە با بڵێن کەسێکی تەمەن ناوەند دەکرێت نە لە پیرەمێردێک یان گەنجێک، چونکە لە گەنجێک لەوانەیە زۆر گۆڕانکاری نەکرێ، مرۆڤەکە تەواو غاردا 20 ساڵە و هیچ لێی نەدۆزینەوە، لە پیرێک نەتوانێ غاردا سوودی لێ نەگرێن، بەڵام 50 ساڵیەکی جگەرەکێش ئەگەر هێلکاریەکەی زۆر normal بوو ماندووی دەکەین، بزانین لەگەڵ ماندووبوون چۆنە، چونکە هەندێک نەخۆشی دڵ لە ماندووبوون بەدەر دەکەوێت، کە بەدەرکەت دەتوانین سۆنەری دڵی پێ بۆ بکەین کە پێ دەڵێن ئیکۆی دڵ، ئیکۆ ڕاستەوخۆی ماسولکەی دڵ بەدەر دەخا لەگەڵ زمانەکان، فرمانی ماسولکە، کارکردنی، کام ماسولکە بەهێزە کام لاواز بووە، بێگومان دیسان دەڵێن لاوازی ماسولکەی دڵ زیاتر بەهۆی داخستنی ئەو خوێنبەرانەنە کە خوێن دەدەنە ماسولکەی دڵ، بۆیە کاتێک دەبینین ماسولکەیەکی دڵ لایەکی دڵ کار ناکا پزیشک سەیری سۆنەرەکە دەکا کە دەبینێ ئەو ماسولکە کار ناکا لە مێشکی خۆی دەڵێ دەکرێ ئەو بۆریەی کە خوێن دەداتە ئەو ماسولکە داخرابێ دەچێتە پشکنینی پاشتر. بێگومان کە ماسولکەی دڵ لاواز دەبێ پزیشکەکە بیر لەوەی دەکاتەوە ئایا ئەمە جگەرە کێشە ماسولکە لاواز بووە تەمەنی هەیە یان نا. ئەگەر کەسێکی زۆر گەنج ماسولکەی لاواز بووبێ 15 20 ساڵی زیاتر بیر لە بۆماوەیی دەکەین، زۆر زەحمەتە لەو تەمەنە بۆڕیەکان داخرابێ، بۆیە زیاتر بیر لە بۆماوەیی دەکەین. بەڵام ئەوانەی فشاریان هەیە، تەمەنیان گەورەیە، جگەرە کێشن، قەڵەون، تەمبەڵن، هەر لاوازبوونیەکی ماسولکەیی وەمان لێ دەکا ترسی وەمان هەبێ بۆڕیەک لە بۆڕیەکان داخرابێ، تەسک بووبێ، ئەگەر هێلکاری دڵیش normal بووبێ. ئەگەر نیشانەی نەخۆشەکانیشی زۆر دیار نەبێ، بڵێ تۆزێک ماندوو دەبم، تۆزێک حەزم لێیە خۆم بپشکنم، تەنگە نەفەسێکی کەمم هەیە، جار بە جار دڵم ژانێکی کەمی هەیە و نییە، ئەو کات ئەم سۆنەرە دەردەخا ئەم ماسولکە لاوازە یان نا. نیشاندانی بۆڕێکانی دڵ کە یەک لە باوترین با بڵێن پشکنینەکانە و ناوی لێ دەنێن قەستەرە، بە گشتی دەکرێ لە ڕێی دەستەوە بکرێ کە پزیشک دەیکا قەستەڕە، بەڵام دەشکرێ بە ڕێی کۆمپیوتەر و CT scan ەوە بکرێ کە با بڵێن سوبغەیەک یان ڕەنگێک لە خوێنی نەخۆشەکە دەکرێ، پاشان بە X-ray تیشکی سینی. ئەم بۆڕیانە دەبیندرێن کە چۆن خوێنیان بە ناودا دەڕوا، بۆ نموونە ئێرە بۆڕیەک تەسک بوویتەوە دەیدۆزینەوە، ئێرە مەسەلەن تەکەلوسێکی هەیە سپیەتێک، ئێرە تەسکە ئەو ڕەشاتی ئەو سپیە لێرە خوێنە، بە پێچەوانە لێرە ڕەشەکە خوێنە، لێرە سپیاتیەکە تەواو داخراوە، ئەم بۆڕیە زۆر ڕەش نییە، بۆیە دەڵێن ئێرە داخراوە، ئەم بۆڕیە بۆڕیەکی ساغە کە خوێن بە تەواوی دەداتە ئەو بەشەی ئێرە. ئەمە لای چەپی بۆڕیەکانە کە دوو بۆڕین، لێرە یەکیان داخراوە، بەڵام ئەمە بۆری لای ڕاستە زۆر ئاسایی کراوەتەوە، دەکرێ ئەم branch ە یان ئەم فەرعە زۆر دیار نەبێ لەم وێنەیە، بۆیە هەندێک جار بە ڤیدیۆ سەیر دەکەین نەک بە وێنە، بەڵام ئەوە بۆ ئاسانکاریە. کام وێنانەم داناوە پێ دەڵێن قەستەرەی دڵ، واتە قەستەرەی دڵ تەنیا ڕێگایەکی دەستنیشانکردنی با بڵێن شێوازی خوێن ڕۆیشتنە بەناو بۆڕێکان، بەڵام قەستەرە ئەمەیە نەخۆش دەڵێ باڵۆن و شەبەکە، ئەمە باسی چارەسەر دەکەین، دەتوانین بە کورتی دوایە کورتەیەک لەسەر شێوازەکانی چارەسەر کەین کە بە باڵۆن چۆن دەتوانین ئەم بۆڕیانە بکەینەوە، بەڵام قەستەرە تەنیا سۆندەیەک دەبینە نزیک ئەو خوێنبەرانە، ئەوە سۆندەکەیە لێرەوە دیارە، ئەلێرەش تقریبا بەشێکی سۆندەکە دیارە، سوبغەیەک لە ناو بۆرەکان دەکەین، وێنەی دڵەکەی دەگرین بە X-ray یان تیشکی سینی، لەو کاتێک کە ئەو دەرمانە تێدەکەین ئەو کات دەزانین ئەو خوێنە یان بڵێن ئەو دەرمانە چۆن بەناو بۆرەکاندا دەڕوا. ئەگەر بە ئاسایی ڕۆیی ئەوە دەکا بۆرەکە کراوەتەوە، ئەگەر داش خرابوو زۆر ئاسایی دیارە لە پێش چاوی پزیشکەکە ئەو کات دەستکاری دەکا، و ئەگەر بۆڕێکە بەو شێوەیە خاوێن بێ دەڵێ بۆڕێکەت خاوێنە و گرفتت نییە. بەداخەوە ئەو نەریتە زۆر باوە دەڵێ دکتۆر قەستەرەی لۆ کردم و هیچ عەیبم نەبوو. ئێ بێ گومان زۆر جار ئێمە قەستەرە بۆ نەخۆشێک دەکەین کە ئەگەری نەخۆشی دڵی هەیە و دەردەچێ بۆڕێکانی خاوێنە، چونکە زەختی هەیە، جگەرە کێشە، سینگی دێشی، تۆزێک هێلکاریەکەی ئێمە لێی دەترسێین، لە ئی سۆنەرەکە ترسێکمان هەیە، ئێمە دەترسێن یەک لە بۆڕێکانی داخرابێ، من ناڵێم هەموویان ڕاستگۆن، ناشڵێم هەموویان فریشتەن، بەڵام بەگشتی ئەمە هەندێک جار دووچاری ئەو گرفتە دەبین، دەڵێن قەستەرەی بۆ کرا هیچیشی نەبوو. ئەمە دەبێ نەخۆش خۆشبەخت بێ، چونکە ئەوە کۆتا پشکنینی بۆڕیەکانی دڵە کە دیسان دەڵێمەوە داخستنی بۆڕی دڵ باوترین و ترسناکترین نەخۆشی دڵە و گرنگترینیانە، بۆیە ئەگەر قەستەڕەی بۆ نەکرێ یان ئەشعەی CT scan ی بۆ نەکرێ زۆر سەختە پزیشکەکە تەواو بێگومان بێ لە نەبوونی هیچ داخستنێک، ئیلا ئەگەر بێ و گەنجە کە هیچ نەخۆشی نیە هەر سینگی دێشێ دەکرێ هەندێک جار فەرامۆشی کەین بڵێ هیچی بۆ نەکرێ و تەواو، بەڵام تەنانەت بۆ گەنجەکانی 20 ساڵیش نەخۆشێک هەر دەڵێ سینگم دێشێ سینگم دێشێ هێلکاریەکەی بە دڵم نیە ئیکۆیەکەشی نۆرمەڵە دەڵێم بڕۆ CT scan ێک بکە بۆ بۆڕێکانی دڵ دەردەچێ لەوانەیە بۆ ماوەی بۆڕیەکی گیراوە یان خوار دروست کراوە کە ئەمەش زۆر هەڵەیەکی پزیشکی نییە، CT scan ێک دەکرێت بۆ ئەو نەخۆشانەی کە ئەگەری نەخۆشی دڵیان کەمە بەڵام هەر گلەیی دەکەن لە نەخۆشی دڵ، تەئمین دەبێت بۆ چار پێنج ساڵێک، چونکە چەوری نیشتن زۆر بە ئاشکرایی دەردەخرێت لە CT scan لە مفراس و ئەگەر داخرابوو بەداخەوە ئەو کات پێویستی بە قەستەرە دەبێت، چونکە قەستەرە دەقیقترە و دەتوانێت بۆڕیەکانیش بکاتەوە. نازانم وێنەکان دیارن یان نا کاتەکەشم وابزانم باش برد. دیارە وێنەکان دیارە بەس وابزانم سلایدەکان تکەم مایە ئەگەر بتوانانی لە چار پێنج دقە چکە تەواوی کەی بشکم مەجال بدەین لە بۆ پرسیار و شتیوە. تەمام چارەسەر چونکە پزیشکیە دەمێ بە کورتی باسکەم بێگومان چارەسەری نەخۆشیەکانی دڵ پێویستە لە لای پزیشکەوە بکرێ یان ئەو پسپۆریانەی کە تۆزێک لە نەخۆشی دەنا دەزانن تەنانەت ئەگەر بێ و نێرسێک لە شوێنێک لە نەبوونی پزیشک سوودی لێ وەرگیرێ شتێکی ڕاستە دەکرێ دەرمانێک بداتە نەخۆش زەرەری نییە بەڵام ناڵێم لە شوێنێک پزیشکان هەبن تەنانەت پزیشکانی کارمەند مەسەن بنکە تەندروستیەکان سوودیان زۆر زیاترە لە کەسێک کە لە دەرەوەی بازنەی سیستم سوود بۆ خۆ بە خۆی دەگەیەنێ ئەوانەی لە دەرەوەی سیستمن بە گشتی بۆ سوودی خۆیان کار دەکەن کە مافی خۆیانە بە خودی پزیشکانەوە ئەوانە لە سیستم کار دەکەن کەمتر دەتوانن فێڵ لە لە نەخۆش بکەن بۆیە ئەوانەی کە گلەیی لە خۆیان دەکەن بنکە تەندروستەکان دەتوان سوودیان پێ بگەینن و بە زانستیانە دەیاننێرن بۆ سەنتەرەکانی دڵ و دەرمانەکانی نەخۆشی دڵ ئەوەندە زۆرن ئەوەندە جۆرن بەڕاستی لە نەخۆش و لە دکتۆر هەندێک جار دەشێوێندرێ زۆریان ئەو گرفتیان نییە پزیشک دەتوانێت دەستکاریەکی کەمیان بکە لەگەڵ پزیشکێکی تر بە گشتی ئەو جیاوازیە زۆرە نییە لە بەینی پزیشکان بەڵام نەخۆش هەندێک جار قەلەق دەبێت دەڵێ ئەو دەرمانە گۆڕا ئەو شەریکە ئەو جیاوازیە گەورەیە نییە بەڵام. پزیشکیش هەندێک جار نەخۆش مورتاح دەبێت لەگەڵی. شێوازی چارەسەری داخستنی بۆڕی دڵ کە باسمان کرد باوترینیان چەوری نیشتنە، یەک لە شێوازەکانی کردنەوەکەیان بە شەبەکە و باڵۆنە، باڵۆن دەیکاتەوە بەڵام شەبەکەکە دەمینێتەوە ئەو کات بۆڕیەکە خوێنبەرەکە خوێن دەداتە دڵ بە ئاسایی فە ئەمە زۆر جار دەیکەین لە سەنتەری دڵ بۆڵیەکی دڵ مەسەن خوێنبەرێکی خوێنبەرەکانی دڵ داخراوە 70%، 80، 90، 100 دەیکەینەوە بە جەڵتە بێ فەوری دەبێ کارکەین 24 سەعات لەوێین بەڵام لە زەبحە کە شکی تەسک بوونمان هەیە دەڵێن هەفتەی تکە یان دوو هەفتەی دی وەرە قەستەرت بۆ دەکەین دەرمانی خۆت بکە بخۆ جێگای ترس نی قەستەڕی بۆ دەکەین داخرابوو بە باڵۆن بۆی دەکەینەوە دانەخرابوو دەڵێن بۆڕێکانت خاوێنە دەرمانەکانی لێ کەم دەکەینەوە ئەگەر زیاتر لە بۆڕیەک داخرابوو یان بۆڕیەکان وا داخرابوون نەتوانین بە خوێنبەر بیانکەینەوە ببورن بە قەستەڕە و باڵۆن بە شەبەکە ئەو کات ناچار پزیشکی نەشتەرگەری دڵ کە ئەوان جۆری پسپۆری ترن پاش دەستنیشانکردن لەلایەن ئێمەوە دەڵێن ئەوانە پێویستی بە گۆڕینی ئەم بۆڕیانەیە بە باڵۆن ناکرێتەوە ماسولکەی دڵ زیاتر لاواز دەبێ چکە شەبەکەکە ئەگە دانەنرێ کە ناتواندرێ یان سوودی پێ ناگا ئێمە دەزانین لە چ کاتێک پێویستی بە نەشتەرگەریە هەندێک جار بەداخەوە نەخۆشەکان ڕەفزی وەی دەکەن ناچار دەبین یەک لە بۆڕیەکان دەکەینەوە یان دوویان کە سوودی کەمترە بەڵام ئەمەش لە هۆی ئەوەی کە نەخۆش زیاتر لە ترسی نەشتەرگەری یان هەر هۆکارێک بێ ڕەفزی دەکا بەڵام بەگشتی کاتێک پزیشک وا دادەنێ کە نەشتەرگەری باشترە مانای وە نیە نەخۆش خڵاس ئەگەر نەیکا دەمرێ بەڵام ئێمە دەڵێن تەمەنی دڵ زیاتر دەبێ ئەگەر ئەمە بە نەشتەرگەری بکرێ و ئەگەر هەر نەیکا ناچار شێوازی دووەم بەکاردێنین کە باڵۆنە و ئەگەر باڵۆنیش نەکا نەخۆش هەندێک جار باسمان کرد تەنیا دەرمان زۆر سوودی هەیە بۆ پاراستنی دڵ لە داخستنی بۆڕیەکان، لە چەوری نیشتنی زیاتر و لە بەهێزکردنی ماسولکە. خۆ پاراستن بێگومان باسی هۆکارەکانمان کرد، ئەو هۆکارانەی کە توانای خۆپاراستنمان لێیان هەیە زۆر دیارن، قەڵەویە، چەوریە، خواردنی زۆرە، جگەرە کێشانە، تەمبەڵیە، ئەو شتانە هەمووی هۆکارن کەوا دەبنە هۆی داخستنی بۆڕی خوێنبەری دڵ کە باوترین و گرنگترین و ترسناکترین نەخۆشییەکانی دڵە. خوا هەموومان بپارێزێ. بە گشتی من تەقریبەن قسەکانم تەواو، هەر پرسیارێکیش هەبێ ئامادەین. دەستەکانت خۆش کاک دکتۆر، زۆر زۆر سوپاس. بەڕاستی زانیاریەکان زۆر زۆر بەسوود بوون، زۆریش وازح بوون. ینی هەندێک جار با بڵێن هەندێک بەڕێز زۆر بە ئاڵۆزی باسی شتەکان دەکا، بەڵام ئەوەی جەنابت زۆر بە جوانی زۆر بە ڕوونی شتەکانت ڕوون کردنەوە. سەرەتایش دەزانین کە پسپۆڕی نەخۆشیەکانی دڵ ئەوەندە زۆر و ئەوەندە فرە لایەن و فرە ڕەهەندە ناکرێت لە سیمینارێکی سعاتی سعات و نیوی هەمویان باز بکرێت، بەڵام جەنابت بە دەستخۆشیەوە دیاریت کرد کە چ جۆرە نەخۆشیەک باز دەکەیت. ئێستا ئەوانەی دەیانەوێت پرسیار بکەن بەڕێزان یان سەرنجێک بخەنە ڕوو، تکایە هەریەکە ئەمە لە یەک خولەک زیاتر ناتوانین بدەینە کەس، ئەگەر هەوڵ بدەین کەمتریش بێ باشترە و پرسیارەکەش پەیوەند بێ بە بابەتی ئەمڕۆ. هەندێک لەوانە هەڵدەبژێرین کە دەستیان بەرز کردوێتەوە، هەندێکیش لەوانەی کە بە نووسین پرسیاریان ناردووە. بەو ڕیزبەندیش دەڕۆن کە لە لای ئێمە دەردەچێ. لای ئێمە یەکەم کەس ببورن ئەگەر لە قەب شتەکان نەڵێم چونکە ناوەکان بەس ناو دەرچووە، ئەگەر دکتۆری ئەگەر مامۆستای من هەر بە مامۆستا بانگتان دەکەم. مامۆستا فاروق فەرموو. فاروق فارس فەرموو مایکەکەت بکەوە. بەڵێ کاک دکتۆر، دوای دەستخۆشی لە کاک دکتۆری. بەڵێ لەبەر نەبوونی کاتەکەی بە سەریعی کاک دکتۆر زۆر تەکیدت لەسەر تێکچوونی artery یەکانی دڵ کردەوە کە چەوری دەنیشی، بەس ڕوونت نەکردەوە میکانیزمی چەوری نیشتنەکەی کو دەبی، یعنی چ شتێک دەبتە سەبەبی ئەوەی کە ئەو چەوریانە بنیشیتن لە ناو ئەو artery یانە. بۆ پرسیاری دووەمیشم بەڵێ ئایا هیچ سۆنەرەک هەیە کاک دکتۆر یعنی پێشانمان دەکا artery یەکانمان وەزعی کووە، سەتا چەند گیرایە سەتا چەند نەگیرایە؟ و پرسیاری سێمیشم ئایا lifestyle، باسی lifestyle ی نەکرد، تەسیری هەیە لەوەی نەخۆشی دڵ reverse بکرێتەوە یعنی عکس بکرێتەوە؟ و دووبارە زۆر سپاس. دەست خۆش، زۆر زۆر سپاس، مەمنون. کاکتۆر دەتەوێت پرسیار بەڵێ بەڵێ وەڵاهی هەتا بیرمان نەچی هۆکارەکانی نیشتنی چەوری کە باسمان کرد ئەو چەوریانەی کە لە خوێن هەن ڕێژەیان ئەگەر زۆر زۆر بوو chance ی نیشتنیان هەیە. مرۆڤێکی جگارەکێش بە چەوریەکی کەمیش chance ی نیشتنی ئەو چەوریە هەیە لە ناو ناوپۆشەکە. کەسێک شەکرەی هەبێ ناوپۆشەکە دەسوتێندرێ ئەگەری وەی هەیە. یانی ئەم هۆکارانەن وە دەکات چەوری بستە ناو پۆشەکەی. یانی ئەوە بە نسبەت پرسیاریەکەی تەقریبەن هۆکارەکانمان باس کرد ئەو چەوریە بۆ دەنیشێت چونکە جگەرەکێشە. لەگەڵ تەمەن ناوپۆشەکان بریندار دەبن. تەمەنی ناوپۆشی بۆڕی بە گشتی تەمەنێکی دیارێکەوە لەگەڵ تەمەن چەوری خۆی دەدزێتەوە بۆ ناوە فە هەندێک بۆماوە هەیە کە نازانین هۆکار چیە ڕەگەزی نێر ئەوانەمان باس کرد ئەمە هۆکارن پرسیاری وەبزانام سێم گوتت reverse بوونەوە reverse بوونەوە لە تەمەن بەرەو پێشەوە کات تا ئێستا نەگەڕاوەتەوە بەرەو پاشەوە بۆیە هیچ زانستێک نەیتوانیوە تەواو گەڕانەوەی هیچ پێشکەوتنێک بکا لە هەر فرمانێکی مرۆڤەوە بۆیە نەخۆشی دڵ ئێمە زیاتر مەمنونین بەوەی بوەستێنین بەڵێ ئەو هۆکارانەی باسمان کرد ئەگەر بێ چارەسەر کرێ ئەوە بێ گومان ئەگەری وەی هەیە بۆڕی ئەگەر چەوری نیشتیە بۆ ماوەیەک بوەستێندرێ بەڵام هەتا هەتایە بێ گومان نەخێر وەستانی نییە و پەرستە دەسێنێ لەگەڵ تەمەن هیچ مرۆڤێک نییە لە 90 ساڵی سەتا نۆهەتی بۆرێکانی یان سەتا نۆهەت لە سەتا مرۆڤێکی 90 ساڵی بۆڕیەکانی عەیبی هەیە فەمە بە نسبەت reverse بوون زۆر زەحمەتە بەڵام دەرمانەکان ڕایدەگرن lifestyle وابزانم پرسیارەکەت لەسەر وەی بوو بە گشتی باسمان کرد قەڵەوی و تەمبەڵی و زۆر خواردن ئەمە lifestyle ە جگارە lifestyle ە lifestyle واتە ئەوە شێوازێکی زانستی تەندروستی لە ژیان بەسەر بەری نەک لەسەر جادەی لە کن فڕنیەکەی سێ ڕێز ڕاوەستای تۆش بوەستی ئەوە من بەڕێی منیش ئەوە lifestyle ەکە هەڵەیە بەڵام لە شوێنێکی دوور بوەستی بە وەرزش بچێ شوێنی کارەکەت ئەوە lifestyle ێکی باشە بێ گومان سوودی دەبێ و چەوری کەمتر دەنیشیە ئەگەر پرسیاری دووەمم نازم لە بیر کرد بێ. وەبزانم تەواو بوو دەستت خۆش بێ ئەگەر نا بە دوای پرسیار بکاتەوە کاک بەڕێز کامەران ناوێت لە چاتەکە نووسیتی ئایا دەوالی قاچ هیچ پەیوەندیی هەیە لەگەڵ نەخۆشیەکانی دڵ و هیچ زیانی هەیە بۆ قاچ ئەگەر لێی بگەڕێ؟ نەخێر دەوالی ئەسڵەن بە نەخۆشی دڵ و سووری خوێن زۆر لە قەڵەم نادرێت چونکە خوێن هێنەرەکانی ناوەوە ترسناکن ئەگە خوێنیان لە ناو بمەیە بەڵام دەوالی بەگشتی نەخۆشیەکی با بڵێن جوانکاری دادەنرێت تا ئێستا لە ڕووی پزیشکیەوە ئیلا ئەگەر ژان دروستکا ئیزعاجی کا نەخۆش هیچ ترسناکیەکی نییە ئەگەر خوێن هێنەرەکانی ژوورەوە پێ دەڵێن deep قوڵەکان لە ناویان خوێن نەمەیە دەوالی ڕاستە ئەویش بڵاوە بەڵام وەک پزیشکانی پسپۆری دڵ ئێمە زۆر دەستکاریان ناکەین چونکە ئەمە ترسناکی لەسەر ژیانی مرۆڤ بە هیچ شێوەیەک نییە تەنیا ژانێک لەوانەیە دروستکا یان ناشرین بێت بە تایبەتی لە لای ئافرەتان بار ئەو دوو شتەیە ئەگەر زۆر گەورە بن بەڵێ ژانی زۆر دەبێت ناچار دەبێت دەبێت نەشتەرگەری بۆ بکرێ لەبەر ژانەکەی نەک ترسی نەخۆشی دڵ. دەستەکانت خۆش ئیسماعیل نەبی حوسێن نووسرایە لای من. مامۆستا فەرموو. سڵاوی خواتان لێبی ئەمن هیچ پرسیارێکم نییە بەڵام هەر حەزم لێ بوو دەستخۆشیی تایبەت لە بۆ کاک دکتۆری بەڕێز بکەم ئەمن وەکو ڕاهێنەرێکی نێو دەوڵەتی چەندین جار بە خزمەت دیداری گەیشتیمە ئەو جارش هەر لە عاشقی معلوماتە نوێیەکانی کەوا update ی کردینەوە زۆر سوپاسی بەڕێزیانەکەین هیوادارم هەمیشە ئەوها update مان کاتەوە هەر لە بۆمان بمینێ و هەر بەردەوام بی. دەستت خۆش بێ زۆر زۆر سپاس. خۆش حاڵم بە هەبوونت کاکە ئیسماعیلی و برا و خۆشەویست یانی هاوکار بەڕاستی منیش گوێ بیستی شێوازی وانەکانت بوویمە و ئینشاڵڵا بەردەوام لەگەڵ یەک خزمەتی خەڵک دەکەین. دەست خۆش بی ڕێکەوت برایم حسێن مامۆستا فەرموو ڕێکەوت ڕێکەوت برایم فەرموو دەنگم دێ؟ بەڵێ فەرموو. زۆر سپاس بۆ کاک دکتۆر دەستەکان خۆش بێ کاک دکتۆر گیان بۆ زانیاریەکانت هیوادارم بەردەوام بین انشاءاللە ئەو زانیاریانە بۆ بۆ گشتی سوودێکی باشی دەبێت دەستان خۆش بێت پرسیارێکی من ئەوە بوو لە کاک دکتۆر کاک دکتۆر بۆوانەی کە بیانێ پشکنینی ماسولکانی دڵی خۆیان بکەن چ پشکنینێک زۆر باشە یعنی ئەو کەسانی کە پێش ئەوەی کە تووشی حاڵەتێکی نەخوازراو بن وەکو جەڵدە بێ و حاڵەتێکی تری زەبحە بێ هەر شتێکی تر بێت باشترین پشکنین بۆ حاڵەتانە کە کەسانێک دەچنە تەمەنەوە بیکەن چ پشکنینێکە. دووبارە دەستان خۆش بێ زۆر سپاس بۆتان. دەست خۆش کاک ڕێکەوت زۆر دەست خۆش زۆر سپاسیش کە پرسیاری ئەو مامۆستا بەڕێزت بە بیر هینامەوە پشکنینی سەرەتایی ئەمە دەڵێن زیاتر هێلکاری دڵە دەیکەین بەڵام زۆر سوودی وای نییە سۆنەری دڵ کە پێ دەڵێن ئیکۆ یعنی ئیکۆ سۆنەرە ultrasound ە تەنیا فەرقی لەگەڵ زگ لەوێ پێدان سۆنەری زگم کردیە لە دڵ پێدان ئیکۆمان کردووە بە هەردووچی دەتوانین بڵێ سۆنەرم کردووە بە هەردووچیش دەتوانین بڵێ ئیکۆم کردووە واتە سۆنەری دڵ هەر ئیکۆیەکەیە فە ئیکۆی دڵ یان سۆنەری دڵ ماسولکە و زمانەکان بەدەردەخات زۆر دەقیقە زۆر ڕاستەوخۆ دەزانی ماسولکەی دڵ لاوازە یان نا بەڵام خوێنبەرەکان بەداخەوە کە باوترین نەخۆشین نابیندرێن بە سۆنەر بۆیە پرسیارەکەی بەڕێزی ئەوی کەسەی کردی هیچ سۆنەرەک هەیە خوێنبەرەکان نیشاندا بەداخەوە تا ئێستا سۆنەر تەنیا شا خوێنبەر پیشان دەدا خوێنبەری مل پیشان دەدا خوێنبەرە گەورەکان پیشان دەدا کە ultrasound ە بەڵام خوێنبەری ئەوانەی کە supply دڵ دەکەن ناتواندرێ بە سۆنەر ببینرێ ناچار یان CT scan یان بۆ دەکەین یان قەستەڕە یەکسەر ئەگەر شکمان زۆر بی بۆیە نەخۆش هەیە مەسەن دەبینی تەمەنی 50 ساڵە جگەرە کێشە دەڵێ دەمەوێت سەتاسەد لە بۆڕەکانی دڵم ئەمین بم فەحسەکم پێ بڵێ ئەکید بم ناچار CT scan ی بۆ دەکەن ئەمڕۆ ئەشعەچی میفراز بکە بۆ بۆڕیەکانی دڵ زۆر دەقیقە ئەگەر هەر چەوریەک نیشتبێ ترسمان دەداتێ دەڵێ هەیە ئەو کات ناچار قەستەڕەی بۆی دەکەین یان دەرمانی دەدەینێ ئەگەر نەیویست ئەگەر نیشانەی نەبوو فە بەڵێ CT scan زۆر زۆر دەقیقە بۆ لابردنی هەر گومانێک لە هەبوونی چەوری نیشتن لە نەخۆشیەکانی دڵ بۆ ئەو کەسانەی لە خۆیان زۆر دەترسن نیشانەیان هەیە بۆماوەیان هەیە بەڵام بەداخەوە هیوادارم بۆ یعنی نیش با بڵێن هۆکارەکان کەم بکەینەوە نەک زۆر لە دوو ترس بین دەست خۆش. دەست خۆش بێ ئارێز واحد ئارێز فەرموو. دەنگم دێ؟ بەڵێ فەرموو. دەستی دکتۆر خۆش بێ سپاس لە بۆ جەنابیشتان لە بۆ ڕێکخستنی و دەرفەتەی دەمێ پرسیارەکەی خۆم زۆر بە کورتی بکەم sign و symptom ەکانی MI بە شێوەیەکی عام چییە کە تقریبا هەر بابەتی خۆمانە لەسەر دڵە و لە ڕێگەی physical examination دەتوانین گیرانی بۆڕەکانی خوێن بەیسنەوە ئەک دیاری بکرێتن هیچ شتێک هەیە وەکو physical examination ەکان دیاری بکرێت و یەکشتی دیکەش ئەگەر پێ بکرێت تۆزێک بە ئاسانی و سەرەتایی باسی first aid باتن لە بۆ MI سواس دەکەم. دەست خۆش وەڵا نیشانەکانی جەڵتەی دڵ دیارە باسمان کرد گوتمان ژانێکی زۆر لە ناوەڕاستی سینگ گوشینێکی زۆرە لە کت و پڕ دێ ئەگەری وەی هەیە نەخۆش لەگەڵی بڕشێتەوە ئارەقەیەکی زۆر بکە بە گشتی هیچ شتێکی تر نییە بڵێن دەستنیشان بکرێ بە clinical یان با بڵێن بە سەریری بڵێن وەڵاوە جەڵتەیە تەنیا و نیشانانە لەگەڵ هەبوونی هۆکارەکان دیسان دەڵێم جگەرە کێشێکی 70 ساڵی زەخت و سوکەری هەبێ بڵێ وەڵا سینگم زۆر دێشی ئەم دەڵێم جەڵتەیە داخلی کەن ئەگەر هێلکاری دڵی تەوا بێ هیچ فەحسێکیشی بۆ نەکەم هەرچەندە دیسان دەڵێم لە bedside هیچ نە سەماعە ئیستفادەی هەیە هیچ شتێک ئیستفادەی نیە تەنیا پشکنینی خوێن و تەختیت هێلکاری و هەندێک جار بەوانیش هیچ دەرناچێ ناچار قەستەڕەی بۆ دەکەین ئیکۆش دەرناچێ بۆیە ژانێکی زۆری کت و پڕ لە کەسێک کە هۆکارەکانی کۆ کردوتەوە لە خۆی بەڕاستی لای ئێمە جەڵتەیە هەتا ئەکید نەبین تەنانەت بە قەستەڕەش زۆر جار قەستەڕەی کتوپڕمان کردێ بۆ کەسێکی ئەم شێوە بۆڕێکانیش زۆر زۆر خاوێن بووە دەرچووە لەوانەیە پەردەی دڵی هەوی کردووە ئیلتیابی کردووە کە ترسی نییە. پرسیارەکەی ئەخیری تێنەگەی وابزانم لە بیرم چوو وەک چارەسەری سەرەتایی بە گشتی چارەسەری سەرەتایی سەرەتایی بەڵێ بەڵێ با بەبیرم هاتەوە چارەسەری سەرەتایی بۆ ئەو کەسانە دەکرێت کە لە خۆ دەچن CPR دەکرێت کابراوە جەڵتە لێیدایە دڵی وەستاوە بێگومان ئەوە ئیسعافات ئەوەلی بۆ دەکەیت چونکە دڵی وەستاوە نەک چونکە ژانی هەیە کە ژانی هەیە گە ژان با بڵێ موسەکینێکی بە قوتی نەدەیەت و چارەسەری سەرەتایی لە ژان نییە وا دەڕشێتەوە دەبێت داخلی کەی موغەزی بدەیە یان با بڵێن دەرزی ڕشانەوەی بدەیە ئێ ژانە ئەو شتانە چارەسەری سەرەتای نیە بەڵام ئەگەر لە کت و پڕ لە کار کەوت دڵی وەستا تەماشای دەکەی نەبزی نەماوە لێدانی دڵی کار ناکە دەبێ ئەو کات ئیسعافات ئەوەلی بۆ بکەی وەک وەستانی دڵ نەک وەک جەڵتە جەڵتە بەخۆی تەنیا داخل بوونی دەوێ و دەرمانی دەوێ هیچ چارەسەری تری نیە فەوری ئەو کەسانی کە ئەگەری جەڵتەیان هەیە دەبێ بگەنە خەستەخانە چونکە خوا نەکا ئەتو چاوەڕێ کەی وەڵا با لە خۆ چیە تا ئیسعافات ئەوەلی لۆ بکەم ئەوجا بیگەینمە خەستەخانەی لەوانەیە لە ناو تەکسیەکەوەی لێ بێ ئەو کات قەینا بۆی بکا لەوانەیە لە ناو خەستەخانە بۆی وەی لێ بێ ئەمە پێ ڕاناگەین جار هەیە دەڵێن ئەوە تێک چوو فەیانی ئیوەی نییە ئەو نیشانە فەرامۆش کرێ بڵێ وەڵا ئەمن قەینا شتەکی بۆ دەکەم هیچ چارەسەرێکی سەرەتایی بۆ جەڵتەی دڵ نییە ئیلا بۆ گرفتەکانی، ئێ گرفتەکانیش خوانەوەسخواستە کە هاتن. تەنانەت پزیشکانیش جار هەیە بە کارەبا لێدانیش پێمان ناگەڕێتەوە. بۆیە نیشانەکان گرنگن بگەینە خەستەخانە ئەگەر هۆکاری ترسناکی هەبێت. دەست خۆش زۆر سوپاس. سەهەند. سلام علیکم شتان باش. سلام باشتر زۆر سوپاس. دەکەم زۆر سوپاستان دەکەم بۆ ئەو دەرفەتە. پرسیارێکم لە دکتۆر هەبوو باسی ئەوەی کرد کە هەڵئاوسانی پێیەکان دەکرێن نیشانەی داخرانی خوێنهێنەرەکان یان heart failure بن بەس ئەمە دەشزانین لەوانەیە دکتۆر باشتریش بزانی کە هەندێک دەرمان دەبنە هۆی هەڵئاوسانی پێیەکان یان جار وەیە imbalance ی hydrostatic pressure و oncotic pressure هەر دەبنە هەمان سەبەبیش ئەوجە چۆن بزانین کە ئەوە مشکلەکە دەرمانە یان بەهۆی لیمفەکانەوەیە یان بەهۆی دڵەوەیە؟ دەست خۆش دەست خۆش بێگومان ئەمە وەک پزیشک دیسان دەڵێن پرسیارەکانی لێ دەکەین نەخۆشێک قاچی ئاوسا بێ و تەنگە نەفەس بێ و دووسێ جەڵتە لێی دایە و دەش شەبەکەی دانایە و عەمەلیاتی فەت ئێمە دەڵێم ئەوە عەلەکسەر خەتای دڵ لاواز بوونە ئیکۆیەکی بۆ دەکەم ناوەستم بەبێ سۆنەر ئەگەر دڵەکەی نەبینم کە ماسولکەکە ئیش دەکا یان ناکا قەت هەڵاوسانێک بە دەرمان دانانێم سەتاسەد ئیلا ئەگەر سەتاسەد ئەمین بم ئەو کەسە گەنجە نە جگەرە کێشە حەبەک دەخوا سەتاسەد ئەو حەبە وا دەکا ئەو جاش هەندێک جار ناچار دەکەین دەڵێن با سۆنەرێک بکە سۆنەری دڵ زۆر ئاسانە لەوانەیە دەقەکی بێ بۆی بزانم یان کەمتر بە دە چرکە دەزانم ئەو دڵە ماسولکەکەی ئیش دەکا یان نا زۆر گوناحە مرۆڤێک بە حەیاتی خۆی سۆنەرێکی نەکردووە بۆ دڵی قاچی ئاوساوە سۆنەرێکی بۆ نەکەی کە بە دە چرکە دەزانم ئەو دڵە کار دەکا یان نا بڵێم نا وەڵا ئەوە حەبەکەیە ئەی ئەگەر دڵەکە لاواز بوو فەرامۆشم کرد ڕاستە هۆکاری دڵ هەیە قاچ دەئاوسێنن بەڵام ئێمە چونکە دەڵێن باوترین و ترسناکترین نەخۆشی سەردەم نەخۆشی دڵە بۆیە دەبێت دڵ یەکلا کرێتەوە و دڵ کە لاواز دەبێ هۆکاری لاوازبوونی دڵ داخرانی خوێنبەری ماسولکەی دڵە نەک با بڵێن خوێنبەری قاچ دەئاوسێ نا کە دڵ ماسولکەکەی خوێنی بۆ نەچوو لە کار دەکەوێت کە لە کار کەت ئەو کات قاچ دەئاوسێ ئێمەش دەچین سۆنەرەک دەکەین دەبینین لە کار کەوتووە قەستەرە دەکەین دەبینین دوو بۆڕی گیراوە بە بۆیە بەردەوام سۆنەرێک پێویستە بۆ تەکید کردن بێگومان نەک بە سۆنەر پشکنینی گورچیلەش ئەمە هەموو جار دەیکەین دەکرێت دڵیشی لاواز بێ گورچیلەشی لە کار کەوتبێ ئەم دوو پشکنینە زۆر پێویستن ئەگەریش گومانێکی زۆر هەبێ ئی دەرمانە. دەست خۆش. دەست خۆش زۆر سپاس ڕەفعەت حەمەد مامۆستا فەرموو فەرموو. سڵاوتان لێبێ دەستان خۆش بی هەموو لایەک هیوادارین ئەو پێکەوە کارکردنە بەردەوام بیتن ئەو هاوبەشە پرسیارێکمان لە دکتۆر سڵاحی ئەگەر دەمارەکان بە ڕێژێکی کەم گیرابن بۆ 20% یان 30 ئایا دەرمان دەتوانێت ئەو ڕێژەیە کەم بکاتەوە یان نەیهێڵێتن؟ دووبارە سوپاستان دەکەم و دەستان خۆش بێت. دەست خۆش زۆر سوپاس. کاکە ڕەفعەت و برای عەزیز بەڵێ باسمان کرد دەتوانێ ڕاگرێ هەندێک توێژینەوە دەڵێ دەتوانێت تۆزێک کەمتری کاتەوە بەڵام تا ئێستا گومان لە هەمویان هەیە دەڵێن دەتوانن بۆ ماوەیەکی کاتی ئەگەر چەوریەک سەتا بیستیەک نیشتبێ لەوانەیە تا چار پێنج ساڵ قەستەرەشی بکەی بۆ بکەوە سیە بوویتە 35 فبەڵێ دەرمانەکانی کەمکردنەوەی چەوری کە پێیان دەڵێن statins بە گروپ زۆر زۆر سوودمەندن و دەدرێتە هەموو ئەو نەخۆشانەی کە ئەدنا چەوریش لە بۆڕیەکانی نیشتبن و هەموو نەخۆشێک دەبێ بەکاری بێنی بە جوڕعەی جیاجیا بە گوێرەی ڕێژەی چەوریەکان ڕادەگرێ و تەنانەت هەندێک توێژینەوە دەڵێت دەکرێ بۆ ماوەیەکی کاتی تۆزێک کەمی کاتەوە بەڵام دیسان دەڵێنەوە لەگەڵ تەمەن زیاد دەکا بەڵام خێرایی زیادبوونەکەیان زۆر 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 لاوازترە لەوەی ئەگەر بەبێ ئەو دەرمانانە بێ بۆیە ئەو دەرمانانە زۆر پێویستن و حەبی چەوری دەدرێتە هەموو ئەو نەخۆشانەی کە نەخۆشی دڵیان هەیە کە بە مەبەستم داخستن. دەست خۆش. دەست خۆش بەڕێز مامۆستا جەنجی فەرموو. جەنجی ئەی محەممەد نووسرایە فەرموو. مامۆستا فەرموو جەنجی دیارە کێشەک هەیە ئەو جارش داوا دەکەین بەڵێ فەرموو فەرموو. دەستخۆشی لە کاک دکتۆر دەکەم دەستان خۆش بێ و دەستخۆشی لە بەڕێزیش دەکەم. وەڵاهی من پرسیارێکم هەیە کاک دکتۆر باسی هەندێک خۆپارێزی کرد مەسەڵەن لە ڕاضە و چوری و هەندێک حاڵەتوانە بۆ مەسەلەی کەمکردنەوەی جەڵدەی دڵ و ئیتر هەموو نەخۆشەکانی کە. پرسیارەکەم ئەوەیە پێیان چۆنە هەندێک دەرمان وەکو مەسەڵەن anticoagulant ەکان ئەسپرین ئەوانە بۆ دەنگەکە قەتع بوو کە نەخۆشیان نەبێ. بەڵێ ئەوەی ئەمن تێگەیشتم ئەتوو تەفزیلی دەرمان دەکەی لەسەر ئەو ڕێگانەی تر بەداخەوە دەرمان تا ئێستا سەلمێنراوە بۆ چارەسەر نەکراوە بۆ ئەوەی کە ڕێگر بێ لە دروستکردنی نەخۆشیەکە چکە دەرمانەکان بتەوێ نەتەوێ ژەهرن و دەکرێ زەرەریان لە شوێنێکە بێ بەڵام لە ناچاری بۆ نەخۆشەکان دەنووسین ئەسپرین بۆ ماوەیەکی زۆر وایان دەزانی ڕێگرە لە ئەگەری دروستبوونی جەڵتە تا ئێستا سەلمێندراوە کە هیچ سوودێکی نییە بۆ نەخۆشانەی کە نەخۆشی دڵیان نییە بەڵکو دەبێتە هۆکاری گرفت و نەزیف و ژانی مەعیدە و وەستێندراوە. ئەوانەی چەوریان زۆرە دەرمانی چەوریان دەدەینێ بێگومان بۆی نەنیشێ یان شەکرەیان هەیە نەنیشێ بەڵام ئەمە دائیمەن lifestyle مان پێ باشترە لە بەکارهێنانی دەرمان بۆ نەخۆشانەی کە جارێ پێویستیان بە دەرمان نییە بە یاسای پزیشکی. دەست خۆش. دەست خۆش زۆر سپاس. خاتوو بێری مامۆستا بێری فەرموو. سلام علیکم دەستەکانتان خۆش بۆ پێشکەشکردنی ئەو webinar ە و دەستی کاک دکتۆر لە بۆ share کردنی معلوماتانە ڕاستی پرسیارێکم هەبوو لەسەرەوەی کە پرسیارێک لە ناو خەڵکی خۆمان زۆر شایعە کە دەڵێن گەنج خراپە قەسەڕێ بکە ئەو جا هەتا چەند ئەو قسەیە ڕاستە و ئەگەر ڕاستیشە سەبەبەکەی چییە؟ خۆی گەنج خراپ دەست خۆش دەست خۆش گەنج خراپە جغارەی بچێشی شەڕی بکە ڕاضەی نەکا زۆری بخوا ئەوە خراپە مەعروفە گەنج خراپە پشکنینێکی خۆی بکە بێ گومان ئەگەر دکتۆرەکە فێڵباز بێ ئەرێ وەڵا خراپە پارەکەی دەڕوا مع الاسف ئەوەش سیستم دەبێ ڕێکی بخا بەڵام بە هیچ شێوەیەک گەنج خراپ نییە خۆی بپشکنێ لە پزیشکێکی ڕاستگۆ ئەگەر بێ و قەستەرەی پێویست بێ بۆ نەیکا گەنجەکە وا من لێی دەترسێن بۆ ژیانی ئەو گەنجە نەپارێزم بە قەستەرەیەک کە ئەگەری هەیە دەبینم هێلکاری دڵی ناتەواوە عمری 30 سارە 25 30 سارە بەڵام جگارە کێشە یامە جەڵتە لە 25 30 ساڵی دراوە جگەرە کێش ئەمە قەستەڕەمان بۆ نەخۆش کردووە 28 ساڵ ئەخە ئەوە ئەگەر بێ و خۆی فەرامۆشکە لەوانەیە نەگاتە نەخۆشخانە ئەی ئەگەر ترسی نەخۆشی دڵم هەبێ و هات سینگی دێشێ و جگەرە کێشە و برایەکیشی نەخۆشی دڵی هەیە بە گەنجی ئێ بۆ قەستەرەشی بۆ نەکەم و لەوانەیە دەستنیشان کەم و بۆ ڕێکەشی بۆ بکەمەوە ترسی خوا نەکا جەڵتەکیشی لێ دوور خەمەوە نەخێر گەنج هیچ غەڵەت نییە قەستەرە بکا ئەگەر قەستەرەکە بە شێوازە زانستییەکە پێویست بووبێ بەڵام بێ گومان هەر شتەک بە نازانستیانە بکرێ بێ گومان ئەوە زەرەری هەیە نەک بۆ گەنج بۆ پیرێکیش دەست خۆش. دەست خۆش زۆر سپاس بەڕێز کاک نەوزاد مامۆستا نەوزاد فەرموو. دەستخۆشی بۆ ئەو دەرفەتە و بۆ ئێوە و ئامادەکار و بۆ دکتۆر دەستخۆشی لێ دەکەین. پرسیارەکەمان ئاراستەی دکتۆر دەکەین. دکتۆر جان سەبارەت بە هەناسە برچێ و شلەژان و زوو بێزاری ئایا چ پەیوەندی بە نەخۆشی دڵەوە هەیە؟ زۆر سپاس بۆ وەڵامەکەت. دەست خۆش مامۆستا نەوزاد باسمان کرد تەنگە نەفەسی لەو کەسانەی کە تەمەنیان هەیە جگەرە کێشن ڕاستە دەکرێت تەنگە نەفەسی و شلەژان لە هۆکاری نەخۆشی هەناسە بێ وەک ڕەبوو یان هەوکردنی کۆئەندامی هەناسە بەڵام بەداخەوە هەندێک جار هۆکارەکەی نەخۆشی دڵە بەڵێ ئەوانەی تەنگە نەفەس دەبن زوو یان ماندوو دەبن زوو نابێ بڵێ ئەمە خەتای تەمەنە کە دەبێنێ تۆزێک تەنگە نەفەسترە لە خۆی هەست دەکا ئیزعاجە غەڵەت نییە پشکنینێکی سەرەتایی بکا کە لە دوو پشکنینی زۆر ئاسان دەگرێتەوە هێلکاریەکی دڵ کە لەوانەیە بە یەک خولەک بکرێ لەگەڵ ئیکۆیەک کە لەوانەیە بە کەمتر لە نیو خولەک بکرێ یان یەک خولەک بامووی بە دوو خولەک لە سەنتەرێکی کە معتەرەف پزیشکێک بۆی دەکا و تەمین تر دەبی ئەگەر دڵەکە ماسولکەکەی ساغ بێ و هێلکاریەکە هیچ گرفتێکی تێدا نەبێ ئەو کات هۆکارەکانت نەبێ ناترسی ئەگە هۆکارەکان زۆر بوو ئەو کات زیاتر پشکنینت بۆ دەکرێت. دەست خۆش زۆر سپاس ئاخیر کەس وەبزانم بەڕێز مامۆستا نەوزاد محمود دەست خۆش مامۆستا ئازاد عفوا برای ئەزیزم دەست چاوتان خۆش بێ مام کاک دکتۆر زۆر سپاس بۆ بەرنامە بە سوودەتان وڵی من یەک پرسیارم هەبوو دەربارەی فشاری خوێن دابەزینی فشاری خوێن واتا زەخت کاریگەری هەیە لەسەر دڵ واتە ڕەبتێکیان هەیە بە دڵەوە؟ دەستەکان خۆش. دەست خۆش. ئەمە بە گشتی نەخۆشی زەخت بەوانە دەڵێن کە زەختیان زیاتر لە ڕێژەی بەرگری بۆڕیەکان بەوان دەڵێن نەخۆشی زەختی هەیە. ئەوانەیە زەختیان بەرز دەبێتەوە لە 140 ملیمەتر جیوە یان 14 سانتیمەتر جیوە لەسەر 9 یان 900 ملیمەتر. ئەوانەی فشاری خۆیان دادەبەزێ نەخێر ئەوانە ئەسڵەن بە نەخۆشی لە قەڵەم نادرێن ئەگەر دڵیان سەلامەت بێ. هەندێک جار لە ناچاری لە ترسی وەی نەکو ماسولکەی دڵ لاواز بووبێ سۆنەرێکی بۆ دەکەین کە پێی دیسان پێ دەڵێن ئیکۆ کە بە دەقەیەک دەزانین ئەو دڵە هێزی هەیە یان نا. ئەگەر دڵ لە تەواوی هێزی خۆی بێ و فشاری خوێن کەمتر بێ لە مەسەن بڵێن 9 و 10 و ئەوانە سەرەکەی هیچ ترسمان نیە دەڵێن تەنانەت تۆ ئەسڵەن مرۆڤێکی ساغی ئەگەر هیچ گرفتت نیە و سەرسوڕانت نیە دەبێت سوپاسی خوای بکەی کە بە فشارێکی کەم جەستەت خوێنی پێدەگا و ئەو دڵە کەمتر ماندوو دەبێت. کەمترین فشار درێژترین تەمەنە بۆ دڵ، بەڵام بێ گومان ئەگەر فشارەکە زۆر دابەزی ببێتە هۆکاری لاوازی گشتی جەستە و سەرسوڕان ناچار تەشجیعی ئەو کەسە دەکەین هەندێک خوێ بخوا، بەڵام ئەگەر هیچ کارلێکی نەبێ نەخۆش هەیە زەختی حەفت لەسەر چارە یان هەشت لەسەر چارە زانستی پزیشکی دەڵێ گەر هیچ گرفتێکی نییە بە نەخۆشەکە بڵێ سوپاسی خودا بکە تەمەنی دڵت درێژە تەمەنی بۆڕەکانت درێژترە هەر ئەوەندەیە. دەست خۆش کاک دکتۆر. کاک دکتۆر لە چاتەکە مەجموعەت پرسیار هاتیە بە سەریعی. نیهایەت عومەر دەڵێ لەبەر چ ڕەگەزی نێر زۆرتر تووشی نەخۆشی دڵ دەبن؟ ئایا بە توێژینەوە پشت ڕاست کرایتەوە یان هۆکارەکەی چییە بەڕای جەناب؟ ئافو گوتت ڕەگەزی نێر. ڕەگەزی نێر ئەوە هەندێک توێژینەوە هەیە دەڵێن هۆرمۆناتەکانی نێرینەیە کە protective نییە ینی بەرگری ناکە لە ناوپۆشەکە هۆرمۆناتی ئسترۆجین دەڵێن بۆڕیەکان بە گشتی دەپارێزێ لەوەی چەوری لە ناو بنیشێ بەڵام ئافرەتیش لە پاش تەمەنی 60 ساڵی تقریبان وەک پیاوی لێ دێ بەڵام هەتا تەمەنی 65 ساڵی ئەمە لە پیاو زیاتر دەترسین پاش 65 ساڵی ئەو کات تقریبان ڕەگەزەکە ترسیان جیاوازێک هەرچەندە بێگومان مرۆڤێک لە 60 ساڵی ینی پیاوەکە ئەگەری وەی هەبوو لە 40 ساڵی بۆرەکانی گیرابێ ئەکی لە 65 ساڵی هێشتان زیاتر دەترسین بەگشتی دەڵێن ئەوە هۆرمۆناتەکانی بەرگریکارن کە ئسترۆجینە توێژینەوەکان وا دەڵێن کە ناهێڵێ ئەو چەوریە بنیشێ بەڵام سەتاسەد ئەکید نییە بەڵام ئەوە وا دەڵێن. گەوهەر شێخە دەپرسی دکتۆر بەپێی توێژینەوە چ ڕێژەکی گیرانی بۆڕیەکانی خوێن زیاتر ڕێژەی جەڵتەی دڵ تێدا ڕوودەدا بە ڕێژە ئەگەر بە ڕێژە بەداخەوە ئەوە زۆر پرسیارێکی جوانە دەست خۆش مامۆستا گەوەر ئەمەوە لە طب زۆر دەرێن مەسەن دەبینی نەخۆشێک دەڵێ بۆڕیەکەی 40 گیرایە 50 گیرایە دەرەوە هیچ نییە دەرمانی ناخۆم یەکێک دەرێ 70 گیرایە ئەسڵەن زۆربەی جەڵتە لەو بۆڕیانە ڕوودەدا کە لە 50 کەمتر گیرایە چونکە چەوریەکە تازەیە لەگەڵ تەمەن ئەو چەوریە ئەگە نەبتە جەڵتە عادەتەن تەکەلوس دەکات chance ی تەقینی کەمترە بۆیە نەخۆشێک سەتا هەفتای گیرابی ئەم زۆر لە جەڵتەی مفاجی لێ ناترسێم بەڵام لەوەی دەترسێم بە درێژایی تەمەن کەم خوێن دەدرێتە دڵ بۆیە بۆڕێکەی بۆ دەکەمەوە نەک لە ترسی جەڵتە ناڵێم ئەوان دووچاری جەڵتە نابن بەڵام کەمتر چەند چەوریەک تەمەنی بەسەرداچوو زیاتر خەست دەبێ و تەکەلوس دەکا ئەگەری تەقینی کەمترە بۆیە ڕێژەی 30% گیران 40% گیران 50 گیران زۆر خەتەرترە لە 80 گیران بە نەخۆش لە 80% گیرایە زیاتر دەچێ ئەمە وەک پزیشک لە 40% زیاتر دەچێن ببتە جەڵتە ناڵێم شەبەکەی دەوێت لە 40% بەڵام زۆر ترسناکە واز لە دەرمان بێنێ لەوانەیە ببێتە جەڵتە. دەست خۆش کاک دکتۆر. دکتۆر لەلایەک بازەوە دەکرێت کە وەرزش خراپە لە بۆ ینی باشە لە بۆ دڵی هەندێکیش دەڵێن ئەگەر دڵ کێشەی هەبوو وەرزش خراپە ئەوانەی نەخۆشی دڵیان هەیە دەتوانن وەرزش بکەن؟ بەڵێ ئەگەر دڵەک زۆر لاواز بوو هەر بە مەنتق مەکینەک تازە لاواز بووە ئەتو مەکینەک ناتەوێ لاواز بێ هەر ئەندامێکی لەش کاری پێ بکەی لەوانەیە بەهێز دەبێ بەڵام کە لاواز بوو نا ئێستا ماسولکەی دەست چەند ڕیاضەی پێ بکەی بەهێز دەبێ ئەو کات زیاتر بەهێز دەبێ بەڵام ماسولکەکە ئەگەر نەخۆش کەت دەڵێ ئیستراحەتی بدێ دەرمانێکی بدێ چا ببتەوە ئەگەر دڵ زۆر لاواز بوو وەرزشە قورسەکان دەبنە ڕێگر بەڵام وەرزشە بەسیتەکان نا نەخێر ئاساییە و دڵ بەهێز دەکا وەرزشە قورسەکان بە گشتی ترسناکن لە تەسکبوونی بۆری دڵ ئەگەر بێ و ڕێژەی لە 70 کەمتر بێ ویان نەخۆش شەبەکەی بۆ دانرا بۆ ڕێکە کراوە بە پێچەوانەوە. ئەگەر دڵەکە تەبعەن ساغ بێ جارێ لاواز نەبووبێ ئەمە هانی نەخۆش دەدەین دەڵێن دەست بە وەرزش بکە وەک گەنجێکی 20 ساڵی، چونکە ئەو وەرزشە بۆڕێکان وەدەکات چەوری لە ناوی نەنیشێ و بۆیە هەموو وەرزشەکان بۆ نەخۆشی دڵ باشن ئەگەر لاواز نەبووبێ ماسولکەکە، بەڵام ئەگەر ماسولکەکە زۆر لاواز بوو نەخێر وەرزشە قورسەکان دەبنە گرفتەکی زیاتر. دەستەکانت خۆش دکتۆر ڕازا و دکتۆر ئارەزوو عفوەن باسی جۆرەکانی diet و مەسەلەن keto diet دەکا دەڵێ ئەوانە بە شێوەیەکی گشتی باشن لە بۆ ئەو جۆرە نەخۆشیانە یان نا؟ بەخوای بۆ ئەو کەسانەی کە پارەی پۆ کۆ دەکەنەوە باشن دەڵێ ئەوەی بخۆ پەتاتە یەک قل بخۆ سێوی یەک قل بخۆ نازانم چی لێ دەکەن بە گشتی زانستی پزیشکی دەڵێ هەتا پێت دەکرێ سەوزە زۆر بخۆ خۆراکت زیاتر گیایی بێ با بڵێ مرۆڤێکی ئاژەڵ خۆر مەبە بە گشتی چەوری تەرکە شەکر تەرکە ئەوە بە گشتیەوە هەتا پێت دەکرێ قەڵەو مەبە فیعنی پێویست ناکا مرۆڤ زۆر دەرسێ بزانم لەو یاسانەرێ ئەوەی چەند بخۆم ئەو کەتەلۆگە زیاتر بەڕای من پزیشکی نییە لەوەی زیاتر جوانکاریە و دڵدانەوەی نەخۆشەکانێ هیچ WHO هیچ یاسایەکی خۆراکی دانەناوە هێلکە سێگۆشەیەکی خۆراک زۆر وازحە دانراوە لە هەموو page ەکانی زانستە پزیشکیان دانراوە سەوزە زۆر باشە خواردن بە گشتی خراپە فەوە وتەیەکی گشتیە. دەست خۆش بێ مامۆستا چرۆ چرۆ کامل فەرمۆ. ئەم کاتەتان باش دەستان خۆش بێ بابەتێکی زۆر زۆر گرنگ و بە بایەخە بەڕاستی من پرسیارم لەسەر یەکێک لە عیلاجەکان هەیە Xarelto وەختێ من دایکم تووشی جەڵدەیەکی مێشک بوو لە بینی دکتۆری مێشک و دڵە ئەو عیلاجیان بۆ دانا ئا ئەو عیلاجە تقریبا لە 2018 تا بدایەتی 2023 نەخۆشەکە توانی سوودی لێوەربگرێ بەڵام بەڕاستی ئەوەی کە من بینیم لە دایکی خۆم وەکو sample ێک نەک وەکو sample ێ با بڵین وەکو حاڵەتێکی دەرمانەکە کە بەکارهێنرا ئەوە بوو دایکم گەیشتە ئەو حاڵەتی بە کەمترین بەرکەوتن زۆرترین ئازاری پێ ئەگەشت لە چی لەوەی ئەو شوێنە شینە بۆوە یعنی با بڵین دەمارە زۆر وردەکان ئەتەقی ئیتر خۆشتانەزانن ئەو حاڵەتە لەوانەیە بۆ نەخۆش زۆر بە ئازار بێ یعنی کە شوێنێکی خۆی ئەبینێ شین ئەبێتەوە هەتا کە ئەتبرد بۆ حەمام یا هەڵکەسان بۆ تەوالێت ئەوانە بە کەمترین بەرکەوتن ئەو شوێنە شین ئەبۆوە ئەو شوێنە دەمارەکەی ئەتەقی و خوێنەکەی ئیتر هەتاوەکو چاکە بۆ زۆری ئەویست ئەمە وای لێ یعنی وای لە ئێمەش کردبوو لە دەوری نەخۆشەکە زۆر دڵمان ئازاری ئەگەش نەمانەوێرا بە ئاستەم یعنی نەخۆشەکە یارمەتی بین یعنی ئەمانویست یارمەتی بین هەر دەستمان ئەیە هاواری لێ بەرزە بۆ ئەجا من تێبینیم لەسەر دەرمانەکە هەرچەنە من بۆ خۆم بەڕاستی لە 2015 تا دایکم تا بدایەتی 2023 کە لە ژیانا بوو تقریبا ئەتوانم بڵێم بەس شتە ئانەکان ئەگینە هەموو دەرمانەکانم لە دەرەوە بۆ ئێهنا و لە وڵاتی سویسراش بەڵام قسەکەی من ئەوەیە هەرچەنە من خۆم بۆ خۆم گلەیم لە دەرمانەکانی ئێرە هەیە و زۆر تووشی بەرکەوتن بووم لەگەڵ سەیدەلێکانە بەوەی کە بە منی ئەوت دەرمانە ئەم دەرمانە دەرمانی ئەسڵی و هەتا کەوتمە موناقەشەشەوە لەگەڵ سەیدەلانەکە تۆ چۆن بە چ حەقێک یعنی ڕێ بە خۆتەی کەسێکی عیلمیت و ئەکادیمیت ئەڵێ ئەم دەرمانە ئەسڵی و ئەوە نائەسڵیە ئەوە بۆ خۆی لەلایەک بەڵام لە لاکەی تریش لە عەینی کاتا کە من دەرمانە باشەکەشم بە حسابی خۆم بۆ بەکار ئەهێنا بەڵام ئەو مزاعەفاتە زۆر زۆر خراپەی هەبوو لەسەر نەخۆشەکە بەڕاستی ئێمەش و نەخۆشەکەش زۆر بەوە با بڵین زۆر زۆر بەوە ناڕەحەت بووین ئینجا قسەکەی من ئەوەیە جەنابیان کاک دکتۆر لە ڕێگەی ئەو ڕێکخراوەی کە هەیانە ئەم تێبینیانەی کە لە لای خەڵک دروستە بێ وەکو کۆبکەنەوە و بەڕاستی ئەم تێبینیانە ئەگەر بتوانن بگەیەنە شوێنی مەبەست بۆ ئەوەی چاکسازی لەو دەرمانانەیە بکەن نەک هەر ئەوەی بەو شێوازە و ئینەما چاکسازی لەو دەرمانانەیە بکەن بۆ ئەوەی ئەوان هەوڵێن نەخۆشەکە کاتێکی زیاتر بمێنێتەوە ئەوە جێگای دەستخۆشی و سوپاس و دوعای خێریشە بۆیان بەڵام ئەوەیە مزاعفاتەکان زۆر قورسن لەسەر نەخۆشەکە کاتێکی خۆش زۆر سوپاس. دەست خۆش مامۆستا چرۆ لەسەر تێبینیەکەت بە گشتی بەڕاستی زانستی پزیشکی زانستێکی مرۆڤیە بە پیرۆزترین زانستە بە گشتی چکە یەکسەر ڕاستەخۆ پەیوەندی بە ژیانی مرۆڤە ناخۆشی مرۆڤە بێ گومان ئەو ژەهرانە کە دروست دەکا بە هیوای وەیە کە سوودی بۆ نەخۆشە بێ بەڵام بێگومان هەموو دەرمانێک ئەگەری وەی هەیە گرفت دروستکە مادەم پێویستی بەم rivaroxaban یان Xarelto هەبووە ئەوە دەرمانێکی پێویست بووە و پاراستویەتی لە جەڵتەیەکی زووتر. خوا تەمەنی درێژ بۆ ئێوە بهێڵێ و ئینشاءاللە هەموومان لە ناخۆشی دوور بخاتەوە. بەڵام بە گشتی مرۆڤ وا دروست کراوە تا ئێستاش بە هەموو زانستەکان دەبێ بمرێ. ئێمە هەموومان بەرەو ئەو ڕێڕەوە دەڕۆین، بەداخەوە شتێکی ترسناک و خەم خەمباراویە، بەڵام هیچ چارەسەرێک نییە. دەرمانەکان تۆزێک تەمەنی مرۆڤ درێژ دەکەن، تۆزێک ناخۆشیەکانی کەم دەکەنەوە، بەڵام تا ئێستا هیچ چارەسەرێک مردنی بۆ مردن نەدۆزراوەتەوە. بە ناچارین ئەو دەرمانانە بەکاربین. کە تەمەن زیاد دەبێت دەرمانەکان زیاتر گرفت دروست دەکەن و زەرەریان پیا دەکەن. بە گشتی باشی و خراپی دەرمان بە ڕای من بەو دەرەجە ڕێژە زۆرە نییە کە گرفت بۆ نەخۆشی دروست کردبێ، زیاتر نەخۆشییەکانە نەک جۆری دەرمانەکان. ڕاستە ئەسڵی و عادی هەیە و لە کوردستانیش دەرمانی باش هەیە خراپیش هەیە و نەخۆشەکانی ئێرە زۆریان لێرە چار دەبنەوە، بەڵام ئەگەر قەناعەتی نەبێ لە دەرەوە بۆیان بێ ئەوەش غەڵەت نییە، بەڵام ئێمە زۆربەی نەخۆشەکان خۆشبەختانە دەبینم لە کوردستان چا دەبنەوە. من دەست یانی مەتحی ئەو کەسانە ناکەم کە دەرمان دێنن کە لەوانەیە بۆ سوودێکی خۆیان هێناویانە، بەڵام دەبینم نەخۆش سوودی لێ وەردەگرێ وەک پزیشک. دەست خۆش. بەڵێ مامۆستا هیمداد وابزانم ئەمە ئایا تەنها لاوازبوونی ماسولکەی دڵ دەبێتە هۆی کۆبوونەوەی ئاو لە پێیەکان یان هۆکاری تریش هەیە بۆ کۆبوونەوەی ئاو لە جەستە یان لە پەلەکان؟ بەڵێ باسمان کرد گوتمان وەستانی گورچیلە، کەمبوونی پرۆتینەکانی جسم، هەندێک جار خوێن مەیین لە هەردوو قاچەکان جار هەیە دەئاوسێ، التهاب بەکتریایەک یان شتێک التهابی قاچ دروست دەکا، هەندێک دەرمان هەیە، هۆکار زۆرن، بەڵام ئەمە وەک پزیشکی دڵ دایمەن دەمانەوێت بیرمان بۆ دڵ بچێ و نەخۆش لەوە بترسێین، ئەگەنا هۆکاری تر ئەکید زۆرن، بەڵام ئەمە هەمویان بەسەر دەکەینەوە لەگەڵ دەستی خۆمان. دەست خۆش بێ. ئاخر پرسیار فاتیمە دەڵێ ئەگەر دکتۆرێک بە نەخۆشێکی گوتبێ دڵت 40% ئیش دەکا واتای چییە؟ ینی ئایا چارەسەری دڵ زەعیف بوون هەیە؟ بەخوای ئەو نزبانە ئەمە یعنی لە ئیکۆ بە دەردەخا وەک باسمان کرد سۆنەر ڕێژەی کارکردنی دڵ زۆر بە دەقیقی دەست نیشان دەکا وەک بڵێن plus minus 10 5 یعنی 10 5 زیاد و کەم دەکا بەداخەوە یعنی ئەگەر هۆکارەکە نەزاندرا نا بەخوای زەحمەتە ئەمە تەنیا دەرمانی دەدەینێ لاوازتر نەبێ بەڵام گەڕانەوەی نییە ئەگەر ڤایرۆس بێ و هەوکردن بێ خۆی دەگەڕێتەوە هەندێک لاوازی هەیە لە حەمل دووچاری دەبن حەملەکەی دانێ لاوازیەکەی نامێنێ بەڵام ئەگەر داخستنی بۆڕی دڵ بێجار هەیە بۆڕێکانی بۆ دەکەینەوە بە باڵۆن شەبەکە یان زیاتر بە نەشتەرگەری ماسولکەکە تۆزێک بەهێزتر دەبێ بەس ئەوە پاش قەستەڕە دەبێ ئەگەر قەستەڕە کرا و بۆڕی کراوەش هەر لاوازیەکەی ماوە ئەو کات یانی دەکات دیارە ئەوە ئاخر حەدیەتی و دەبێ بەس بە دەرمان بەردەوام بین و هیچ چارەسەرێکی تر نییە بۆ بەهێزکردنی ماسولکەی دڵ تەنیا و دەرمانانە کە نەهێڵن لاوازتر بێ. گۆڕینی دڵ کە لێرە ناکرێ بۆ گەنجەکان دادەنرێ لە دەرەوەی وڵات کە دەگرێتە ڕێژەی کە تەقریبەن ئەمە دەڵێن 20% 25 ئەو کات ئەگەری وەی هەیە مرۆڤەکە زوو گیان لە دەست بدا بەوان لە سڕە دایدەنێن و دڵی مرۆڤێکی تر کە بەخشندەیە پاش مردنی خۆی دڵەکە دەداتە نەخۆشخانەکان و دەدەنە ئەو کەسە گەنجەی کە دڵی لە مەسەلەن 15 یان 20% ئەوانە ئیش دەکا بە سڕە ئەگەنا لێرە تەنیا دەرم. دەستەکانت خۆش کاک دکتۆر وەڵا تێر نابین لە قسەکان و لە زانیاریەکان بەڵام کاتەکە تەواو بۆ تێش پەڕیە زۆر زۆر سپاس بە ناوی ئەکادیمیای مێگامایند پلس زۆر سپاس بۆ جەنابت بۆ تەرخانکردنی ئەو کاتە زۆر سپاس بۆ برادرانی ستافی تاگڤین کە لەگەڵمان بوون شیرین خان دکتۆر لەیلا برادرانی تر ئینشاءاللە ئەوە دەستپێکی کاری هاوبەش دەبێت لە نێوان ئەو دوو ئەکادیمیا و ڕێکخراوە بۆ داهاتوو بە ناوی ستافی ئەکادیمیاوە زۆر زۆر سپاس بۆ بەڕێز دکتۆر سەڵاح حەسەن یوسف پسپۆڕی نەخۆشیەکانی دڵ بەڕاستی زۆر بەسوود بوو ئەو هەموو وێبینارەکەش تۆمار کراوە دوایی لینکی تۆمارەکەشتان لە بۆ دەنێرین ئێوەش لە لای خۆتان دەتوانن بڵاوی بکەنەوە بۆ ئەو کەسانەی بنێرن کە دەزانن سوودیان هەیە. کاک دکتۆر ئەگەر وتەی کۆتاییت هەیە گەر نا ئێمە تەواو دەبین. وەڵاهی دەستخۆشی هەموو تاکێک دەکەم کە ڕوحی بەخشینی هەیە و جێبەجێی دەکا لە ئەرزی واقع لە هەر ئاستێک بێ دەستخۆشی لە ئێوە دەکەم سوپاستان دەکەم کە یانی هانی خەڵک دەدەن بزانن کە بە کەلک یەک بین یانی دوور لە هەموو بیر و باوەڕەکانی تر مرۆڤ دروست کراوە بە بۆ مرۆڤێکی تر سوودی هەبێ فە سوپاسی ئەوانەی کە لێرەشن گوێ بیستیش بوون ئەوانیش. هەرنا سوودیان بە خۆیان گەیاندبێ دەستخۆشیان لێ دەکەم. سوودیان بۆ ئێمە هەبووە کە توانی بێمان شتێکیان پێ بدەین، دڵخۆشیان کردووین و سوپاس بۆ هەموو لایەک. دەستان خۆش بەڕێزان، لەگەڵمان بن لە هەفتەکانی داهاتوو بابەتی ترمان ئامادە کردووە هەر لەو سەوەرانە کە پێمان وایە سوود بە هەموو لایەک دەگەیەنێ. شەوانی شەممە سەعات 9 بۆ هەموو هەفتەکانی مانگی هەشتیش با بڵێن بابەتەکان دیاری کراون. ئەگەر کەسێک دەیەوێ زانیاری زیاتر پەیدا بکات دەکرێت سەردانی وبسایت و پەیجەکانی ئەکادیمیا بکە، هەروە بۆ چاڵەچەکانی تاگبینیش دوایی لەگەڵ ڕیکلام و لەگەڵ لینکەکان لینکی بەشداریکردن لە چاڵاچەکانی ئەوانیش و ئاگداربوون لە چاڵاچی و بەرهەمەکانیان بڵاو دەکەینەوە. زۆر زۆر سپاس بۆ هەموو لایەک و شەوێکی شاد بۆ هەمووتان. شەو شاد.